بینەوە. ئەمەوێ لێرە ئیشارە بە دوو شت بەم کە پەیوەندی بە ڤایرۆسەکەوە هەیە. وەڵام و پرسیارێکی زۆر دروست بووە لەسەر ئەوەی کە ئایا ڤایرۆسەکە لە پلەی گەرمی چەنە ئەڕوا و لە پلەی گەرمی چەنە ئەمێنێتەوە. بۆ ئاگاداریتان دەرەجەی حەرارەتی شاری ئوهان لەم 4 هەفتەی ئەخیرە لە پلەی 12 تا نەگەشتۆتە 30 و لە ئوهانیشا ئەم ڤایرۆسە نەما. ئەگەر دەرەجەی حەرارەت بیکوشتایە ئێستا ئەبوایە شتێکی تر بوایە، 12 ملیۆن خەڵکی تیایە، ئەگەر airborne بوایە ئەبوایە ئێستا ڕەسمەکە نەوعێکی تر بوایە. لەبەرو ئەم پرسیارانە قورسە، بۆ منیش قورسە. ئیمڕۆ لەگەڵ پسپۆرێکی ڤایرۆسا لێرە وەستاوین. ئیمڕۆ کەیسێکمان تەشخیس بووە لە بەنزیخانەیەکە. کەس نازانێ لە کوێوە گرتوێتی تاکو ئێستاکێ، هیوارین بەدواچوونی بۆ بکرێ و شوێنەکەی بدۆزرێتەوە، لەبەرئەوەی کەیسێک نەزانراوە خەڵکێکی زۆر پرسیارەکە ئەم ڤایرۆسە چییە، چۆن ئەگوێزرێتەوە یان شێوەی تەشخیسەکەی چۆنە؟ بۆ ئەم باسی ئەم ئێوارەمان زیاتر لەسەر پرۆسەی تەشخیسکردنی ڤایرۆسەکەیە و دڵنیاشتانەکەم هەرچی پرسیارێکی قورسەیە من ئامادەم کردووە بۆ میوانەکانم، ئەو پرسیارانەی ئێوە ڕۆژانە ئەیکەن، ئەو پرسیارانەی لە research ەکانی دنیا کراوە، ئەو پرسیارانەی کە تا ئێستاکێ هەنێک وەڵامی پێی نەیراوە، ئەم ئێوارەیە وەڵامی پێینەوە. بەڕێز دکتۆر زانا حەمید مەحمود، دکتۆرا لە ڤایرۆسی کۆرۆنا، 12 ساڵ لەم ڤایرۆسا ئیشی کردووە، لە بەریتانیا لەم ڤایرۆسا ئیشی کردووە بۆ دۆزینەوەی دەرمانی کۆرۆنای پەلەوەر. دکتۆر سەفین عوسمان مەحمود دکتۆرا پزیشکی پسپۆر لە مایکرۆبایۆلۆجی لە نەخۆشیە گواستراوەکان، مامۆستای کۆلێژی پزیشکی. لێرەوە بە ناوی هەرسێکمانەوە زۆر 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 سوپاسی تیمی پشکنینی molecular biology لە سێنتەری سەرەکی دەستنیشانکردنی ئەم نەخۆشیەکەین. ئێمە لێرەوە هەرسێکمان سەری ڕێز و نەوازش بۆ ئەو تیمە گەورەیە دائەنەوێنین و هیوارین لە فرسەتێکی نزیکە هەمومان بەیەکەوە لە شوێنێکە ئامادە بین، تەبەن هەمووی 3 مەتر لە یەکە و هەمووشمان بەیەکەوە قسە ئەکەین. ئێستا دەست دەکەین بە بەرنامەکەمان. پرسیاری یەکەمان لە کاک دکتۆر زاناوە دەست پێکە. دکتۆر زانا گیان، پرۆسەی تەشخیسی کۆرۆنا ڤایرەس ئەڵێی حاڵەتەکە positive ە یا negative ە، ئەو پرۆسەیە چۆنە لە ناو شاری سلێمانیە؟ بەڵێ زۆر سپاس کاک تورجان بۆ ئەم بانگهێشتە. بێگومان کە کاریگەری یاخود گرنگی تەشخیسکردنی خودی ڤایرۆس لە دەست نیشانکردنەکەیکی لە ڕێی تاقیگەیەوە، چونکە بەداخەوە زۆربەی ئەم ڤایرۆسانە وەک خۆت ئەزانی کە بە شێوازی کلینیکی یاخود سەریری زۆر زەحمەتە لە یەکتر جیاکردنەوەیان. ئێمە لە تیمی تاقیگە لە نمونە وەرگرتنەوە پرۆسەی دەستنیشانکردن دەست پێەکە کە نمونە وەرگرتنەکان کۆمەڵێک کارمەندی ماندوونەناس بەڕاستی بەردەوام سەرقاڵن لە کۆتایی مانگی دووەوە نمونەکان وەرەگرن و ئێمەش لە تاقیگە پشکنینیان بۆ ئەکەین. بێگومان پرۆسەی پشکنین خۆی لە پرۆسێسکردنی یاخود هەڵاوێرکردنی نمونەکانەوە دەست پێکا. ئەم نمونانە هەمووی ناویان لەسەرە، کۆدیان ئەدەینێ بۆی هیچیان ون نەبن لای ئێمە. دواتر ئەچنە پرۆسەی دەرهێنانی بۆماوە مادەی ڤایرۆسەکە. لەبەر ئەوەی کۆمەڵێ شێوازی پشکنین هەیە بەڕاستی هەر لە پشکنینی خێرا لە پشکنینی serology بڵێین، بەڵام ئێمە ئەزانین ئێمە چی بەکارێنین؟ ئێمە پشکنینی molecular بەکارێنین، ئەوەی کە پێوتێ PCR. بەڵێ، ئامێری real time PCR. Real time PCR. بەڵێ، ئەم ئامێرە تەبعەن توانای پشکنینی زۆر زۆر بەرزە، لە سەروو 99.99% وەیە، یانی هیچ گومانێک ناهێڵێتەوە. چەند جارێکیش ئێمە خۆمان دووبارە پشکنینی بۆ ئەکەینەوە ئەگەر لەسەر هەر حاڵەتێک گومانێک یان شتێک هەبێ. وەک وتم پرۆسەی دەرهێنانی بۆ ماوە ماددەکە واتە ئەو RNA ی کە لە ڤایرەسەکەیایە بەهۆی ئەو kit انەی کە تایبەتن بە دەرهێنانی بۆ ماوە ماددە دەرەهێنرێن و لە هەمووشی بە شێوازی ئەوپەڕی حاڵەتی ئامادەباشی. یانی چۆن؟ چونکە تاقیگەکەمان خۆی دوو بەشە، بەشی ئێمە ناومان ناوە تاقیگەی پیس، واتە ئەو شوێنەی کە sample ەکەی تیا ئەکەینەوە، ئەوە ئەوپەڕی ئامادەباشی بۆ کراوە، هەموو سیستەمی هەواگۆڕکێی تایبەتە، هەمووی فلتەری تیایە، ئەم فلتەرانە فلتەری ئەستور ئەستورن کە بە هیچ شێوەیەک ڤایرۆسەکە ئەگەر بشچێتە هەواوە ناچێتە دەرەوەی ژوورەکە یاخود تاقیگەکە و بەشێکی ترمان کە تاقیگەی خاوێنە کە ئەویش ئامێری real. Real time PCR ەکە و ئەو پێداویستیانەی تری پشکنینەکەی لێیە واتە دوو پرۆسەیە. ئەم PCR ەی هەمانە هیچ جیاوازیەکی هەیە لەگەڵی ئەوروپا و ئەمریکا و نازانم چیە؟ نەخێر. کەواتە ئەم وەکو ئەوان دەقیقە. بەڵێ بەڵێ بێگومان. بەردەوام بە فەرموو. بەڵێ لە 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 دەرهێنانی بێگومان دەرهێنانی بۆ ماوە مادەی ڤایرۆسەکە کە RNA یەکێتی بەڕاستی زۆر زۆر هەستیارە و بە بە ئەو پەڕی حاڵەتی ئامادەباشیەوە مامەڵەی لەگەڵا ئەکرێ و نموونەکان هەموویان لە لە پلەی 70 ژێر سفری سەدی هەڵەگیرێن، RNA یەکانیش بە هەمان شێوە لە 70 ژێر سفری سەدی هەڵەگیرێن بۆ ئەوەی سەلامەت بن و بۆ ئەوەی ئەو ئەو دەستنیشانکردنەی کە ئێمە پێویستمانە بتوانین دەری بێنین، بتوانین ئەو نەتیجەمان دەستکەوێت، چونکە RNA یاخود بۆ ماوە مادەی ڤایرۆسی کۆرۆنا زۆر ناسکە. زۆر باشە ئێمە کەواتە ئێستا گەیشتینە جیهازەکە کە بڵێین گەیشتینە ئەو جیازە ئەو فەحسەی پێوتێ PCR ئەمە کە یەتە بەردەستتان ئێوە ئەڵێن positive یا negative ئەگەر positive بوو ئەم کەسە چی لێ ئەکەن ئەگەر negative بوو چی لێ ئەکەن ئەم کەسە؟ بەڵێ هەر وەکو بیدایەت ئاماژەم پێکرد کە ئەو کۆدەی کە ئەخرێتە سەر sample ەکە ئەو نمونەیە بێگومان ناوێکی هەیە لە تیمی کارگێڕی تاقیگە ناوەکانیان هەمووی نووسیوە سجلیان کردووە لای خۆیان هەمووی تۆمار کراوە ئەوسا ئێمە کۆدەکان یەتە لای ئێمە لەگەڵ sample ەکان لەبەرئەوەی ناکرێ یانی هەموو ئیشەکان لە یەک شوێنا کۆ بکرێتەوە، ئێمە ئەو کۆد و sample انە بە پرۆسەی دەرهێنانی بۆماوە ماددەکەی، دواتر ئەنجامدانی PCR کە بە هەموویەوە ئەتوانم بڵێم لە نێوان 4 بۆ 6 سەعات بە پێی زۆری و کەمی ژمارەی نموونەکان پشکنینێک تەواو بێ یاخود run ێکی بڵێ بەڕێکردنێکی ئەو ئامێرە تەواوە بێ و لەو کاتە ئێمە ئەو ئەنجامە کە دەرەچێت positive یاخود negative، ئەگەر ئەنجامەکە، بێگومان خوێندنەوەی ئەنجامەکەش بۆ خۆی کۆڵی لێهاتوویەکی تری پێویستە کە چۆن ئەم ئەنجامە ئەخوێنیتەوە، چۆن شیکاری ئەکەی بۆ ئەوەی دڵنیابی ئەم ئەنجامەی ئەم نمونەیە ئەنجامێکی تەواوە، ئەگینا ئێمە چەندین جار کاک تۆر سەفی نەزانێ حاڵەتمان دووبارە کردوێتەوە. بۆ؟ لەبەرئەوەی شتێک هەبووە تیایە کە گومانمان لێ هەیە، وتومانە ئەمە چارەنووسی بۆ منە کەسێک، حاڵەت هەبووە خێزانێکی لەسەر لای خۆمان تەشخیس بووبێ بە positive، لە بەغا بووبێ بە negative، یا negative بووبێ بە positive؟ تا ئێستا ئەوەنەی من ئاگادار بم لە یەک حاڵەتا لێک تێنەگەیشتنێک هەبوو کاتێک کە نموونەکە ڕۆی، ئەگینا ئەوانی تر تەواوی نموونەکان شیکاریەکان وەکو خۆی کەواتە با هاوڵاتی ئەوە بزانێ ئەوەی ئێمە لێرەیکەین لە بەغاش check ئەکرێتەوە هەتا ئیستە وەکو خۆی دەرچۆتەوە. هەمان سیستەم بەکار دێنن. پرسیارێکمان هەیە ئەگەر case ێک بڵێین یەکەم ڕۆژ یا دووەم ڕۆژ positive ە چەند تاکە ئیهێڵنەوە لە تاکە ئیهێڵنەوە چەند فەحسی تری بۆ کەن خواحافیزی لێ کەن؟ بەڵێ بێگومان دوای ئەوەی ئەنجامەکە دەرەچێ ئەیدەینەوە تیمی کارگێڕی تاقیگە یاخود تیمی پرۆسێسی نموونەکان، ئەوانیش ئەم ئەنجامە هەڵاوێرەکەن و ئامادەی ئەکەن بۆ تیمی کلینیکی کە پزیشکە بەڕێزەکانن لە ناو سەنتەرەکەیە و ئیتر لەوێوە پرۆسەی ئاگەدارکردنەوە و هێنانی ئەم نەخۆشە بۆ خەستەخانە دەست پێکا و پرۆسەی چاودێریکردنیش. فەحسی دووەم کەیە؟ دوای چەند ڕۆژ؟ فەحسی دووەم بەپێی لە بەین لە نێوان هەر 2 بۆ 3 ڕۆژ جارێک. ئێمە ئەم نمونانە باشە. فەحسەکەینەوە. ئەوە فەحسی دووەم دوای سێ ڕۆژ. بەڵێ، بۆ فەحسی ئەوەی. سێیەم هەیە پێش ئەوەی بینیرێ ماڵەوە؟ بێگومان ئێمە حاڵەتمان هەبووە لە سەرەتای positive ەکانەوە تیای بووە هەتاوەکو ئەم ئاخیرە، یانی هەنێکیان درەنگتریش هاتن زووتریش ڕۆیشتنەوە، بەس هەنێکیان زووش هاتن نیشانەشیان لەسەر دەرنەکەوت بەڵام بەردەوام ڤایرۆسەکەیان هەبوو، خۆشبەختانە لەم کۆتاییەوە ئەوانیش ڤایرۆسەکەیان تیانەما دوای دوو سێ جار پشکنینی یانی لە چەند negative. لە سێ فەحسا وەستین حەدی ئەعلایان لە چەنە؟ نا ناوەستین هەتاوەکو positive بێ ئەیانهێڵینەوە. باشە مەبەستم ئەوەیە ئەبێ دوو چەند جار چەند negative؟ دوو جار لەسەر یەک ئەبێ دوو جار لەسەر negative خواحافیزی لێکەین دوای 14 ڕۆژ. بەڵێ بەپێی ئەمە تەبەن بەپێی ئەمە positive ەکان. ڕێنمایەکانی WHO زۆر باشە ئەی ئەگەر case ێک هات و بڵێین نیشانەکانی هەیە negative ە ئەوە حاڵەتی یەکەم negative بوو ئەیخەینە کەرەنتاینەوە کەی تێستی دووەمی بۆ کرێ؟ لە حاڵەتی بوونی negative ە چونکە ئەم کاتێک بەم بەم ئامێرە کە ئەڵێین negative ە کەواتە ئەم کەسە کۆرۆنای نییە. کۆرۆنای نییە. ئەبێ شتێکی تری هەبێ لەو بابەتانەی جەنابت لە ئێمە شارەزاتری لە بابەتی ڤایرۆس و بەکتریاکانی کۆئەندامی هەناسە زۆر زۆرن. ئەکرێ یەکێک لەوانەی بێ ئینفلۆنزای بێ، یەکێ لە بەکتریاکانی بێ، هیمۆفیلەسی بێ. ئەوەی case ی یەکەمی ناسریە ئەوە هین دەرچوو ئینفلۆنزای ئا A نەبوو B بوو وایان زانی گەر بێتە خەیاڵێ یەکەم case وتیان ئینفلۆن هینە کۆرۆنای ڤایرەسە دوای وتیان نە ئینفلۆنزای B یە. شتی وا ئەبێ لای ئێمە؟ بەڵێ ئەکرێ ئێمە لە run ی یەکەما لە run ی یەکەمی یانی لە ڕۆژی یەکەم و یا دووەم بوو کۆمەڵێک نەخۆشمان بۆ هات وابزانم هەندێکیان لە لە نەخۆشە بەڕێزەکانی نەخۆشخانەی هیوا بوون چونکە خۆت زانی بێ هەستیارتر مامەڵەیان لەگەڵ بکەین پشکنینمان بۆ کردن بۆ کۆرۆنا الحمدلله negative دەرچوون بەڵام کاتێک ئینفلوەنزامان بۆ هەمویان کردەوە یەکێک لەوانە type ی A دەرچوو. یەکێک لەوانە type ی A دەرچوو، بەڵام بەڕاستی لەو سەرەتایەوە هێشتا kit ی دەستنیشانکردنی خودی ڤایرۆسەکەمان نەبوو ئێمە وەکو ئینفلوەنزا تا بتوانین confirm ی کەین جای کەینەوە و ئینفلوەنزاش خۆتەزانی وەرزیە. یەکەم negative ە دووەمیان بۆ کەین ئەوانی کە لە کەرەنتینان؟ شتی وا ئەبێ لە دوای 14 ڕۆژ بیکەین؟ ئەوەی لە کەرەنتینا بێ بەشێکی زۆری لە سەرەتاوە ئێمە لە هەفتەی یەکەما بۆمان کردن. ئەوە negative. کە لە هەفتەی یەکەما ئێمە positive مان دۆزیەوە بەڕاستی. positive ەکانمان باس کرد. وازە 4 بۆ 5 positive مان دۆزیەوە. negative ەکان هەنێکیان هەر لە هەمان شوێن لە دوای 14 ڕۆژ positive دەرچوون. ئەوانەشمان جیا کردەوە. ئەوانەی تر ئەوانەی تر ئەوەی کە بۆ نموونە بە تەواوی negative بێ لە دوای 14 ڕۆژ ئیزن با داتاکانمان بۆ بخەنە سەر شاشە ئێمەش قسەی لەسەر داتاکانەکەین. باشە دکتۆر گیان کەواتە ئێمە کۆی گشتی حاڵەتەکانمان وتمان ئیستە لە کوردستانە بە گشتی بوو بە 49 ژمارەی چاک بووە ئەوانی کە ڕۆشتنەوە سیانزە ژمارەی مردوەکانمان یەک ژمارەی حاڵەتەکانی ئێستا 35 حاڵەتمان هەیە هەشتی لە هەولێرە، دانەیەک لە سەنگەسەر و لە ڕاپەڕین ئەوانش هەر لێرە بۆ لای خۆمان بۆ سلێمانی نزیکەی 25 حاڵەتمان ئێستا هەیە 26 حاڵ 25 حاڵەتمان هەیە بە باشە کاک دکتۆر گیان ئەلێرە لەگەڵ جەنابت دەوەستم ئێستا تێگەیشتین ئەبێ ئەو یەک پرسیار ماوە لێرە ئەبێ کەسێ لە بیدایەتەوە negative بێ ئەوە گوێم لێ بوو وتی کۆرۆنا ڤایرەسی نییە. بەڵێ. ئەی دوای 14 15 17 16؟ بەڵێ بێگومان بێگومان پشکنینی real time PCR پێویستی بە ژمارەیەک لە کۆپی ئەو ڤایرەسە هەیە لە ناو نمونەکەیە کاتێک ئەو ژمارەیە دیاریکراوە ناگاتە بڵین حەدی تەشخیس ناگاتە حەدی تەشخیسی لەویە پێ ئەچێ negative دەرچێ بۆیە پێویستی بە کۆپی زیاترە multiplication ی خۆی بکا یا شتێ کۆپی ئێ. بێگومان وە خودی بەڕاستی خودی نمونە وەرگرتنەکەش کاریگەری زۆر زۆرە لەسەر ئەنجامەکانی باشە ئێمە. ئەوە شتێکی زۆر زۆر جوانە چونکە ئەو بەحسانەی لەسەر کلۆراکوین و هایدرۆکسی کلۆرکوین ئەڵێ load ی ڤایرۆسەکە کەمەکاتەوە. بەڵێ بەڵێ. ئەوە ئەوە یەکێکە لە شتە جوانەکان. دکتۆر گیان ئەو process ەی کە لە لای جەنابتەوە دەرەچێ و ئەچنە لای یەکتری و تۆ و دکتۆر زانا بەیەک ئەگەن، ئەو process ەی لای جەنابتەوە چۆنە؟ دکتۆر سەفین گیان فەرموو. سڵاو بۆ جەنابتان، بۆ هاوڵاتیان ڕوون بێت ئێمە کە پشکنین ئەکەین پشکنین بۆ دوو شتێکی تۆ یاخود بۆ ڤایرەسەکە خۆی بۆ ئەو شتە یاخود بەرامبەرەکەی وەکو ئاوێنەیەک ئاوێنەکە چیە وەڵامدانە و کاردانەوەی جسمتە کە دروستێکە بۆ دژەتەن ئەم پشکنینیان زۆر زۆر دەقیق نییە کە تۆ بۆ دژەتەن بگری پێ دەچێت کەسێک پێ شەش ڕۆژ بێ ڤایرەسەکە لە جسمیا بێ هێشتا بەرگری دروست نەکرد تۆ بیدۆزیتەوانێ یاخود گورچیلەی چاندنی کردووە یاخود چارەسەری کیمیایی وەردەگرێت بە هەر جۆریکە بەرگری نزم بێت هێشتا بەرگری دروست ناکە کە من بیدۆزمەوە بۆیە وەکو ئاوێنە بەرامبەرەکەی مەبینە بچۆ بۆ خۆی بگەڕێ ئەگەر بۆ خۆی بگەڕێ یاخود بە عام سەیری خۆی ئەکەی ئەمە توانای مایکرۆسکۆپی ئەلیکترۆنیە لە عێراق دانیە بۆ پرۆتینێکی ئەگەڕێ یاخود بۆ جیناتەکەی ئەوەی کە دکتۆر زانا باسی کردەوەی ئێستا دەکەین بۆ جیناتەکەی ئێمە ئەگەڕین پشکنینێکی زۆر زۆر دەقیقە sensitivity ەکەی واتە دەقیقەکە گاتە 99 بەرەو سەرەوانێ بەڵام ئەو chance ەی هەیە کە ئێستا باستان کرد لە گفتوگۆکە هەندێک case پێ دەچێت negative بات ئێمە هەموو کات باسی دەکەین quality واتە جۆری و نەوعی sample ەکە، وەرگرتنەکەی، ئەو بڕەی باش بووە، نەقڵ کردنەکەی، پلەی گەرمیەکەی، هەڵگرتنی، ئەمانە تەئسیری زۆرە بۆی کە هەندێ جار وا بکا کە negative بە. وە دوو، باری نەخۆشەکە، هەندێ جار نەخۆشەکە. ئەو بڵێین ئەو swab ەی کە وەریەگرن، جاری وایە خەڵک نازانێ ئیستا ئێوە لە کوێ وەرەگیرێ، وازانێ خوێنە. نا نەخێر، ئێستا باسی ئەوەشتان بۆ دەکەم، قسەکە زۆر زۆر بەجێیە، ئێمە چەند نموونە دەتوانین وەربگرین. لە قوڵایی لوت تا نەک لێرە لە پێشەوە تەنها وەک لوت پاکردنەوە دەچێتە قوڵایی بەرەو ناو بەڵێ ئەگاتە نزیکی قورگی هەندێ جار stick ێکی چلکێکی لاستیکی تایبەتە دەمەکەی وەکو فڵچەیەک وایە دەچێتە ناو دەسوڕێنە بۆی چەند خانەیەکی پێوە هەڵبگریت جۆرێکی تریان دەتوانیت لە ناو قورگیەوە لە منداڵی بچووکە دەتوانیت ناولوتی بۆشۆنە لێرە سیسیە بە دوو سیسەکە تەکونەلوتی ئەم لای لولا کۆ ئەکرێتەوانێ دەتوانی بەڵغەم بەکار بێت ئەگەر یەکێک کۆکەی زۆر احتمامی پێن لوت یا لە مناڵە ئەگەر بۆی پشوی تۆ باشترە لێرەوە ناو لوتی مناڵی بچووک پێنج مانگە شەش مانگە ساڵە دوو سیسیەکەی تە لوتێ لەم دیوە کۆ ئەکرێتەوە ئەو نەوعە باشە بەڵام لە گەورە ساڵاندا بە پێی سەرچاوە زانستیەکان کیفایەتە تۆ ئەگەر ئەو چیلکە لاستیکە بەریتە قوڵای لوتی وەری بگری ئەمە ستاندەردە. بە خوێنیش دەکرێت. بۆیە ئێمە. بۆ قوڕگ بچێتە پشتەوە چونکە بۆ قوڕگ بەڵێ دەکرێت لە بەینی لەوزەتێنەکان. ئەڵمانی کریستیان دۆرسن ئەڵێ خۆی لە ناو throat ا لە ناو throat ا خۆی multiplication ئەکاتەوە لەبەرەوە جاری وا هەیە ینی خۆی نەزەرێکی دانابوو ئەڵێ لە کاتی قسەکردنا ئەگوێزرێتەوە ئەمەیان لای ئێوە. پێدەچێ خۆی هەردوو ڕێرەوەکە چێتەوە سەر کۆئەندامی هەناسە هەندێک کەس هەیە بە سەعات بە لووت هەنداسە هەندێک چەندین جار بە دەقە بە دەم هەناسەیی بۆیە کە تۆ ڕێگەی کۆئەندامی هەناسەت و هەناسەدانت هەردوو ڕێرەوەکە وەکو پسپۆڕی بەڕێزتە بۆیە ڤایرۆسەکە ئەمەنە تەنۆلکەکە بچووکە چێتە هەموو ڕێڕەوەکەوە و هەندێ جار لەوانەیە کە زۆر زۆر زوو بێت لە چەند ڕۆژی بیدایەتە ڤایرۆسەکە چێتە جسمی ئینسانەکە پێی دەڵێن primary viremia واتە بڵاوبوونەی ڤایرەسی ئەوەلی نەچۆتە دووەمی secondary لە ئەوەلیەکە پێ دەچێت هەندێ جار لەوانەیە لە خوێنا هەبێ سوتفە لە ناو لووتا نەیگریت بۆیە من کەسێک یەت هیچ نیشانەیەکی نیە پشکنینێکی بۆ دەکەم سوتفە لەوانەیە کە نەیگریت بۆیە ئێمە ئەو کەسانەی کە کارانتین دەکران وەکو پێشنیاری خۆمان وە پێی توانای تاقیگەکەمان لە زۆر وڵاتە ئەو شتە ناکەن دەچێت خەڵکەکە دەخاتە کەرەنتینەوە 14 ڕۆژ 15 ڕۆژ ئەگەر 14 ڕۆژەکە کێشەی نەبوو دەینێرێتە ماڵ ئێمە ئەومان نەکرد وتمان توانامان هەیە هاوکاریمان هەیە توانای زانستی و ئیداریشمان هەیە یین لە ڕۆژی حوتەم پێنجەم شەشەمە نمونەمان لێ وەردەگرتن پشکنینمان دەکرد. لە هەموو کەرەنتینەکان؟ لە هەمووی. هاوڵاتیانی بەڕێز با ئەوە بزانن کەرەنتاینەکان فەحسیان لێ وەرگیراوە. بەڵێ. بۆ ئاگاداری هەمووتان ئەوە بزانن. فەرموو. پشکنینی یەکەمی تەواو بوو بۆ نمونە هەمووی negative. لە ڕۆژی چواردەیەما وتیان کاتەکەیان تەواو بوو بە پێی ڕێنمایی زانستی ڕێکخراوی زانستی جیهانی بیاننێرنە ماڵەوە. ئێمە وتمان پێش ئەوەی بڕۆن ئەوانەیە ڕایان بگرن یەکی پلەی گەرمییەکمان بۆ گرتن پلەی گەرمیان نۆرماڵە. وتمان توانامان هەیە، مەوادمان هەیە، هاوکاریمان هەیە، نمونەیەکیان لێ وەرگینەوە بۆ بۆ interest و حەزی خۆمان و پشکنینێکی باشیش کارێکی چاکە دەیکەین. پشکنینمان کرد هەموویمان ناردە ماڵ سوتفە دەکات لە 500 کەسا یەکێکیان لە ڕۆژی 14 و 15 positive دەرەچێت. ئەمە ئەوەیە کە هاوڵاتی باسی دەکرد لە ڕیکلامە لە تەلەفزیۆنە لە ڕاگەیاندنەکانە مشتومڕی لەسەر دروست بوو ئایا پشکنینەکە نەخێر ئەمە شتەکە بوو ئێمە لە توانای خۆمانە لە لە حەزی خۆمانە لەگەڵ ئامادەبوون و بوونی پێداویستی پێویستە ئیشەکەمان کرد، کارێکی باشمان کرد کە 500 کەس لە جیاتی بڕواتەوانێ یەکێکی تیا بوو گرتمان و بانگمان کردەوانێ و هیچ شتێکی لێ نەکرا خۆ سجن نەکراوە و لە شوێنەکە دانراوە هەموو کاری پێویستی بۆ کراوە. هاوڵاتیانی بەڕێز ئەوەی کە لای ئێمە ڕوویاوە لە 500 کەس کەسێ لە وڵاتی سینیش ڕوویە چەند حاڵەتێک ڕوویە ئەوانیش لەبەر ئەوە کەرەنتینەیان تۆزێ درێژ کردەوە، کەرەنتینەکە بە شێوەیە درێژ کرایەوە هەنێ لێکۆڵینەوە ئەیانوو 17.5 یانی 17 ڕۆژ و نیو، دوای ئەوە لەسەر ئەوە ڕێکەوتن هەر لە ڕووی مەنتیقیەوە ئێمە 14 ڕۆژ ئەگەر هیچ شتێک نەبوو بیانێیتە ماڵەوە پێیان بڵێ تکای لێکەین هەفتەیە لە ماڵەوە خۆ خۆ کەرەنتین کە تێکەڵ بە کەس مەبە تا ئێستا لەسەرەوە ڕێکەوتوین هیوارین ئێمە هاوڵاتیانمان لەگەڵا بێ بیشیکەین بە 14 ڕۆژ. دکتۆر شتێکی ترمان هەیە. لەسەر ئەو swab انەی کە وەرەگیرێن ئایا ئێوە تا چەند سیقەتان بەو swab ە هەیە کە وەریەگرن؟ ئەو swab انە ئەو نمونانەی وەردەگیرێن لەلایەن تیمەوە ئەکرێت ئێمە هەموومان نایکین چونکە ئێمە مەشغوڵین لە تاقیگەدا. ئەزانم یەتە بەردەستتان. تیممان دامەزراوە. ئەکرێ ئیعادەی کەیت و بڵێی بڕ. تیمەکە ڕاهێنرانی پێکراوە. ڕاهێنراوە چەند تیمێکە ئامادەکاریی بۆ کراوە بەڵام هەموو کات پێدەچێت سوتفە وەرگرتنی نمونەیەکیان زۆر ئەو جۆرە نەبێت کە ئێمە بەدڵمانە. بۆیە چەندین جار خۆمان لە کاتی کتوپڕا بە بێ ئاگایی خۆیان ئەچینە شوێنەکە کە نمونە وەردەگیرێت دیقەتێکیانێن سەیری پرۆسەی وەرگرتنی نمونەکە ئەکەین ئەگەر پرۆسەکە جوان نەبێت پێیان دەڵێینەوانێ هەم ئێوە هەم بە تیمەکانی ڕۆژانە کە خەفەرن لە هەموو کاتەکانە تکایە هەڵەیەکمان تێبینی کردووە ئەو جۆرە باش نیە بە جۆری کە بیکەن بۆیە ڕاستە فەرموویت جۆری وەرگرتنی نمونەکە کاریگەری هەیە لەسەر پشکنینەکە. کەواتە هاوڵاتیانی بەڕێز یانی هەر ئەوە نییە یەکەم جار swab ەکە وەرگیرێ. ئەم تیمە، ئەم کەسە پسپۆر و دکتۆرانەیان هەیە، ئەگەر شتێکیش بە دڵیان نەبێ، یانی شتی لێ بێ لەگەڵ تیمەکەی خۆیانا قسە ئەکەن و ئێمە لێرەوە سەری ڕێز و نەوازشیان بۆ دانێین. یەک پرسیاری تر لە کاک دکتۆر زانا. دکتۆر گیان قسەیەکی زۆر زۆر کرێ ئێمە ئێستا ئەزانین کەرەنتینە نەکرێت فەحسیان ئەکەین کەرەنتینە وایان لێکەین و هەروە ئەوانی تەشخیس ئەکرێت چەند فەحسیان بۆ ئەکەین ئەمە هەمووی تێگەیشتین هاوڵاتیش لەمە تێگەیشتووە بەس هاوڵاتی پرسیارێکی لا دروست بووە پرسیارەکە زۆر عیلمیە ئەلێ چی ئەڵێ باشە کورد لەم لە هەموو لە حەچی کەیسمانە ئێستا لە کوردستانە پێنج کەس عەلامات و نیشانەی هەیە دوانیان مامناوەندیە سیانەکەی تر پێوتێ mild ئاسان ئەرێ ئێمە لە چ تایپێکین؟ یانی بە ڕەئی تۆ ئەم ڤایرۆسە خۆی گۆڕیوە لای ئێمە یا ئێمە جۆرێکی تری بەشەری؟ بێگومان پرسیارێکی زۆر زۆر جوانە ئێمەش بەڕاستی بۆتە یانی ئەم ئەم پرسیارە بۆتە خولیای ئێمە. جارێ ئێمە توانین strain ەکەی جیاکەینەوە؟ لە ماوەیەکی نزیکا بەڵێ ئینشاڵڵا ئەتوانین ئینشاڵڵا ئەتوانین چونکە پێویستمان بەوەی بەڕاستی بنەڕەتی ئەم ڤایرۆسی کۆرۆنایە کە ئێستا هاتووە بێگومان ئێستا سەرچاوەی. بەپێی بەپێی نموونەکان کە لە لامانە ئەو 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 history یە یاخود مێژووی تووشبوونی نەخۆشەکە لایەن نەخۆشەکانەوە چەند سەرچاوەیەکمان هەیە وەکو دکتۆر بەڕێزەکان کە history یان وەرگرتووە ئێمە پێویستەکە ی سەرچاوەی خودی ڤایرۆسەکەش بدۆزینەوە بزانین ئەم ڤایرۆسە تەبعەن باش ڕاستە لە ئێرانەوە هاتووە بۆ نموونە بەشێکی زۆریان بەس ئایا ئەوەی ئێران هەر ئەوەی ووهانە یاخود بەشێکی تری چینە یا کۆریایە یان ئەو کەواتە شوێنانەن بێمە کە لە پێش چاوەڕێی بحوسی ئێران بکەین لە پێشەوە. بێگومان بزانین لە قوم بێگو چی بووە، لە بێگومان تاران ئەگەر چی بووە، بەڵێ ئەگەر ئێڵ و بڵاوی ئێس و کەنەوە. وایەکان لەوێ چۆن بووە بۆی ئینجا بزانین ئەوەی کە ئێمە تووش بووە چی بووە. بێگومان هەتا ئەوە نەزانین بەڕاستی ناتوانین ئەو بڕیارە بدەین کە بۆ نموونە لەوەیە کورد یاخود خەڵکی کوردستان بەرگریەکی زیاتری هەبێ یان چونکە جا نازانین پرسیارێکی جارێ. زۆر قورسم لا دروست بووە. بەڵێ. پرسیارەکە قورسە. تۆ هەر بەردەوام بە. پرسیارەکە بەردەوام بە ئێوانەی لە ئەوروپاوەیەن و چیان لەوانە بکەین؟ خۆ ئەوانیش گروپێکی ترن. وانیە؟ من هەموو جار بیرەکەم پێدەچانە کۆمەڵگاکە چەند جۆرە بڵاو بێتەوە. وانیە؟ بەڵێ بەڵێ هەندێکی ئەکرێ. سەخت هەندێکی سووک. بەڵێ. بەڵێ ئەکرێ ئێستا هەر بە بە لە ڕووی من پرسیارم لە لە پزیشکە بەڕێزەکان کرد لە ڕووی کلینیکیەوە ئەوانەی کە لە ئەوروپاوە هاتوونەتەوە شێوازی تووشبوونەکەیان جیاوازە تەنانەت بە یەکیش بەڵێ بە یەکیشەوە دایان نانین یانی لە سەنتەرەکە بە یەکەوە دایان نانین بۆ لەبەرەوەی کۆرۆنا توانای توانای یەکگرتنی هەیە یاخود دوو ڤایرۆسی جیاواز لە کۆرۆنا. بەس خۆیان ئەگۆڕن و دوای یەکەگرنەوە. بەڵێ بۆ نمونە ئەمیان بڕێک جیاوازی وەرگرتووە ئەمیشیان بڕێک جیاوازی وەرگرتووە کاتێک هەردووکیان هەلی ئەوەیان ئەبێ کە بچنە ناو یەک خانەوە کە ئەو ڤایرۆسە تازەی دەرەچێتەوە تەبەن ئەم دوانە ئەڕۆن دوو دانە ئەڕوا بەڵام دوو ملیۆن یەتە دەرەوە دوو ملیۆن لەو دوو ملیۆنە پێ ئەچێ 500 هەزاریان ملیۆنێکیان لەم دوو ڤایرۆسەی ئەوەڵ هەر ناچێ چونکە بووە تێکەڵی هەردووکیانە لە لە کاتی replication cycle. ئەوەی ئەمەریکا لەوە بوو لەو combination ە بوو L و S تێکەڵ بوو. هێشتا هێشتا L و S ەکە لە ڕووی توێژینەوە بەڕاستی بە تەواوی پشتی پێ نابەسترێ بۆچی؟ بۆچی؟ چونکە یەک سەرچاوەی هەیە یەک سەرچاوەی پێویستە لە زۆربەی وڵاتان لە ڕووی توێژینەوەوە ئەمەیان بوارە کلینیکەکە جێ دەڵین لە ڕووی توێژینەوەوە ئەم ڤایرۆسانە هەموویان شیکارەکەین و پەیوەندی یاخود هاوپەیوەندی ئەم ڤایرۆسە لەگەڵ بابەتە کلینیکەکان دووبارە تەحلیل ئەکرێتەوە، analyze ئەکرێت، شیکاری بۆ ئەکرێت بۆ ئەوەی بزانین ئەم strain ە، ئەم جۆرەیان، ئەم sequence ەی کە لەم 30,000 وەحدە بۆ ماوە مادەیە هەیە، جیاوازیەکەی بۆ نمونە یاخود بۆ نمونە ئێستا بێگومان لەو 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 ژمارەی کە ئێمە هەمانە متەئەکیدم بۆ نمونە دەیان لەوەیە ڕێک لە یەک بچن چونکە سەرچاوەی ڤایرۆسەکە کە هاتووە لە یەکێ لە نەخۆشەکانەوە هاتوو دواتر بڵاو بۆتەوە بۆ ئەوانی تر لەوەیە لە چەند nucleotide ێکی بەسیتا گۆڕانکاری هەبێ بەڵام ئەو حاڵەتێکی زۆر دەگمەنە بەڵام ئەوانی سەرچاوەکانیان جیاواز ئەکید ڤایرۆسەکانیشیان جیاوازە. پێم خۆش یەک تێبینی بڵێم. پێش دەستپێکردنی بەرنامەکە باسێکمان کرد لەگەڵ تۆرزانە ئەمڕۆ و دوێنێ چەند توێژینەوەیەکی وردی ئیسپانیا و بەڕازیل دەری خست ئەڵێ ئەو دوو ڤایرۆسی لای ئێمە بڵاو بۆتەوە هاوتایەوەی ئیتاڵیا نییە. جوانە. ئەمە نا خێرا خۆی دەگۆڕێت و باز دەدات جیناتەکەی گۆڕانکاری تیا هەیە و بە فەرقێکی زۆر بارزیشی تیا هەیە بە تەنانەت ئەوەی کە لە ئێستا ئیسپانیا هەیە و لە بەڕازیلا لەوەی ئیتاڵیا نیە هەڵبەت ئەویش لەوەی سین نییە پێدەچێت سەیر ئەگۆڕێت بازدان دەدات و جیناتی خۆی دەگۆڕێت. دکتۆر گیان خەڵک زۆر زۆر ئەترسێ ئیستا. بەڵێ. لەوە ئەترسێ ئێمە ئیمکاناتمان نەبێ، ئێمە شەپۆلێکمان ڕوو تێ بکا، بەهۆی ئەوەی کە هاتوچۆمان بۆ هاتووە لە ئێران و لە ئەوروپا و لەمانەوە و لەوە ئەترسین خەڵکێک ناو خەڵکا بڵاو بێتەوە. ئەو ئامادەکاریانە چییە کە تۆ خۆت ئیستا ئاگای لێیە؟ ئامادەکاریەکان سوپاس بۆ خوا بە دڵخۆشیەوانە لە ئێستایە زۆرینەی لایەنەکان لایەنی تەندروستی لایەنی ئەمنی لایەنی خوێندی باڵا هەمووی بەشدارە. و تەنها یەک بنکە نەبوو وەک وەی سلێمانی پێشەنگ بوو نەک تەنها شوێنێکی دەستنیشانکردن بنکەیەکی چارەسەریش بوو بە عام بە گشتی دواتر هەر بەمە نەوەستا و پلانەکە گەورە کرا کرا بە مەڵبەندێکی کلینیکی واتە بۆ سەردانکردن و فلتەرکردن بنکە سەرەکیەکەمان هەیە لە ئێستادا پلانی تر هەیە ناکرێ یەکسەر باسی کەین ئیشاڵڵا ناگەین بەوە بۆ هەڵکشانی ژمارە پلانمان هەیە گەر ڕۆژانە 50 کەیسە بێت چی بکەین چەند نەخۆشخانەی کە دیاری کراوە و ئامادەیە و لە پلانایە و ئیشی لەسەر دەکرێ ئەگەر هەڵکشێ بۆ 200 باشە من ئەگەر پرسیارێ بکەم پرسیاری هاوڵاتیەکە زۆر زۆر قەلەقە بەڵێ. ناوی کامەران قەرەداخیە زۆر زۆر قەلەقە و گیانیە لەرزێ ئەڵێ ئەگەر لە سلێمانیە عەدەد گەیشتە 1000 بەڵێ بەڵێ. ئێوە ئێوە پرسیارەکە چی جوانە. ئێوە ئێوە فەر جوابی ئەو پرسیارە چۆن فکرەیەک هەیە من تەسەور ئەڵێم بکەن. ئامادەم لە لە وەکو خۆم کە ئەوەنە شارەزام لە جیهازی تەنەفوسی سەناعی و ئەو ڕاست. شتانە لەگەڵ برادەرانما ئامادەم خۆم بە تاقی تەنها لای دە دا دانا دە دانا بوەستم ئەگەر پێویستیان بوو هیوادارم ژمێ بەس جەنابت چۆن ئێوە چۆن سەیری ئەم وەزعە ئەکەن ئەوە وا دابنێین. شتێک هەیە لێرە تا حدێک ستەمی تەندروستی تەحەمولەکات ئێمە خەتێکمانێ هێڵێکمانێ بە ئینگلیزی پێڵێن curve ێک لە ژێر ئەوە تەحەمولەکەین کەوتە سەر وەکو ئیتاڵیا لێ بەو توانا و پلە بەو توانا تەندروستیانەوە collapse ەکە ئەکەوێ ڕووخێت ئێمە ئیشەڵڵا ناگەین بۆ لەبەری لە بە هاوڵاتیەڵی ئە لەو نوقتەیە. ئەمە ڕاستیەکە پێتان ئەڵێم وەکو بەڕێوبەری گشتی تەندروستی سلێمانی و هەموو لایەنەکان وەکو ئینزاری ئاوێنە باوەڕتان بێ ئەمە ڕاستیە هەتا حەدێک تەحەمولمان هەیە و توانا هەیە لەوە تێپەڕی هیچت بۆ ناکرێ ئیفلیجە بیت ڕۆژانە بگا بەوەی کە خوا نەخواستە لە ئیتاڵیا لە وڵاتانی کە 1000 positive 1000 positive هەیە لە کۆنترۆڵ هیچت بۆ ناکرێت تەنانەت ئەوان هاتن وتیان ئەو کەسانی بەتەمەن هیچیان بۆ مەکەن بۆ گەنجەکانی بکەن ئەمانوێ نەگا بەوە بۆیە جا بۆ پابەند بن ترسی هەیە بەڵێ. جا بۆ هاوڵاتیانی بەڕێز لێپرسراوێکی تەندروستی صینی چۆتە ئیتالیا پێم وایە لێپرسراوی منەزەمەی سەحەی عالەمی صینیە لە شاری میلانۆ ئیجتیماعێکی کردو ئیجتیماعەکەیان نەقڵ کردووە ئەڵێ لەم وڵاتە هیچ زۆر خرابەی بینم ئەبینم سەیارە ئەڕوا ئەبینم خەڵک بەسەر جادە ئەڕوا ئەبینم خەڵک لە ئوتێل کراوەتەوە ئەبینم خەڵک قاوەخان جابەجا قاوەخانەیەکی بینیوە ئەڵێ شتی وا نییە ئەڵێ لە ووهانا یەک دانە مانگی ڕێک حەرەکە بڕوا ناکەم چۆلەکەش حەرەکەی کردبێ چونکە لەو کاتە نەیانەزانی بە هەوا ئەگوێزرێتەوە یان نا من دڵنیام چۆلەکەشیان بە ئاسمانەوە کوشتووە هەموو بە هێلیکۆپتەر وڵاتەکەیان این کردووە لەبەرەوە قسەکەی دکتۆر سەفین زۆر گرنگە ئاگاتان لێ بێ ئەمە ئینزارە با خۆمان تووشی ئەوە نەکەین. لە توانای ئێمە تێپەڕ نەکات. کاک تۆ فەرموو. من من یەک داواکاریەکم هەیە. حاڵەتەکە بوو بە هەزار. بەڵێ خوا نەخواستە. خوا نەخواستە. ئێمە تاکو ئێستا تاوەکو ئێستا بێگومان پێشتر زۆر گلەیمان کردووە هەموو هاوڵاتیان وتومانە سیستەمی تەندروستی ئێمە وایە ئێمە دایمە لە دواوەین ئێمە ئێستا بە بەڵگەوە هەتاکو ئەم ساتە ئێمە لە کۆنترۆڵێکی زۆر باشین ئێمە هێشتا لە پرۆسەی ڕێگری کردنین بە واتایەکی تر ئێمە هێرش بۆ کۆرۆنا ئەبین ئێمە ئەیدۆزینەوە بەڵام ئەم ئێمە ڕاوچین. ئێمە ڕاوچین ئێستا بەڕاستی ئەیدۆزینەوە بۆچی چونکە ئەگەر نەخۆ ئەگەر هەڵگرێکمان دۆزیەوە توشبوویەکیش نا چونکە ئێمە زۆربەیان هەڵگرن ئەگەر هەڵگرێکمان دۆزیەوە کەواتە نزیکەی لە ماوەی مانگێکە هەزار کەسمان لە ڤایرۆسی کۆرۆنا پاراستووە. لەبەر ئەوە بەڕاستی ئەم ئەم پێشەنگەی کە ئێستا هەمانە کە لە ماوەی مانگ و نیوێک زیاترە تەواوی هەموو هەموو سیستەمی تەندروستی لەم وڵاتە سەرقاڵێتی ئامادەکاری بۆ کردووە با بە بە چوونە دەرەوەیەک بە بە وەکوەڵی بە بۆ خۆشیەکی کاتی دوێنێ شەو بەداخەوە بینیمان بە بە سەدان ئۆتۆمبێل هەلیان وەرگر لە لە دوای کاتژمێر دوانزەوە ڕۆشتوون بۆ سەیران ئەمە ئێستا بەڕاستی کاتی سەیران نییە ئێستا ئێمە تێگەین ئێمە ڤایرۆسی کۆرۆنا بەڕاستی مەترسیدارە وەکو خۆی وەکو ڤایرۆسەکە خۆی بەڵام ئەم ڤایرۆسە خۆشبەختانە تاوەکو ئێستا لای ئێمە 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 لە کۆنترۆڵین یعنی ئێمە لە هێڵێکی کۆنترۆلاین لەبەر ئەوە پێویستمان بە تەواوی هاوڵاتیان هەیە، پێویستمان بە هەموو تاکێکی ئەم نیشتمانە هەیە، هەروەکو چۆن مانگێک لەمەو پێش لە لە کەناڵەکانەوە ڕاگەیەنراوە، تکایە ئەوەی کە لە ئێران گەڕاوەتەوە با بێ پشکنینی بۆ کەین. باشە یەک من یەک پرسیار لە هاوڵاتیان ئەکەم. باشە پرسیارەکە، بەڵێ. عەفو تخوا وەڵا پرسیارێکی زۆر. بێ بەرامبەرە با ئەوەش باس کەین. بەڵێ پرسی ئا هاوڵاتیانی بەڕێز پرسیارەکە ئەوەیە ئێمە ئیمکانیەتمان هەیە ئێستا بەڵێ. کە فەحس بۆ تۆ بکەین ئەگەر ئەزانیت لەو شوێنانە بوویت کە تووش یانی با وەرن فەحسەکەتان بۆ بکەین ئێمە ئێستە ئیمکانیەتمان نیە و فەحسەکەمان لە بەردەسایە بەس من پرسیارەکەم ئەوەیە فەحس بۆ کێ بکەین دکتۆر گیان لەو هەردووکتان پرسی جوابی ئەوە بەنەوە کێ ئەبێ فەحس کرێ؟ بێگومان پێش پێش وەڵامی ئەو پرسیارەی جەنابت من ئەپرسم ئەگەر ئەگەر ئەم ئیمکانیەتەی کە جەنابت باست کرد نەمان بویایە ئایا بە هەزاران گلەیی نەئەهاتە سەرمان بەڵێ. لەم وڵاتە؟ بێگومان ئەهات. یانی تێچووی هەر پشکنینێک ڕۆژانە چەنە؟ پشکنینێک تێچووەکەی نزیکی 100 بۆ 200 دۆلارە بێ بەلانی کەمەوە. بە هەر فەحسێک، بە هەر هەموو پشکنینێک. پێداویستیەکانی بەڵێ زۆری تێئەچێ. هاوڵاتیانی بەڕێز گۆ کە بێ بگرە بەرامبەر بۆی هەر دەکرێت. بێ بەرامبەر تۆ یەک فەحس بایی نزیکەی 200 تا 300 دۆلارە. بێگومان فەرموو کاک بێمە تۆ. سەر وەڵامی پرسیارەکەت بەڕاستی بێگومان هێڵی یەکەمی. نەخۆشەکان یاخۆ تەنانەت خەڵکیش پزیشکە بەڕێزەکانن کە کار لەسەر بوارە کلینیکەکەی ئەکەن بۆیە هەر ئەوانیش بە هاوبەشی لەگەڵ تیمی تاقیگە و ئەو پێداویستی و ئیمکانیاتەی کە هەیە بڕیار ئەدرێ کوێ نمونەی لێ وەرگیرێ یاخود کێ نمونەی لێ وەرگیرێ بە نمونە ئەوانەی کە لە نەخۆشخانەکانن حاڵەتیشی تایبەتیان هەیە نیشانەکانیان زۆرتر بەرەو لای کۆرۆنا ئەچێ بێگومان پشکنینی ڕاستەوخۆیان بۆ بکرێ زۆرجار ئێمە ئەوانەی کە بۆ نمونە یەنە سەرەوە بۆ پشکنین بەڵام کەسێک هەیە شێرپەنجەی هەیە بەداخەوە یان حاڵەتی تری نەخۆشی هەیە. Sample ەکەی ڕاستەوخۆ یەنینە پێشەوە و پێش ئەوانی تر، پێش حاڵەتە ساغەکان فەحسی بۆ کەین. بۆچی؟ لەبەرئەوەی بۆ ئەوی بزانین ئایا ئەم کەسە هەتاکوو زووتر، دەقەیەک زووتر دەستنیشان بکرێ باشترە بەڕاستی. کەواتە هاوڵاتیانی بەڕێز تۆ هەتا زووتر تەشخیس بکرێیت نەتیجەکە باشترە بێ، ئەو کەسەی کە درەنگ تەشخیس ئەکرێ نەتیجەکەی خراپترە بێ و کارەساتێکی بۆ خێزانەکەی خۆت. ئەگینا حەزەکەم وەتان بڵێم ئەگەر لە ئێمە نیسبەتی مردن لای ئێمە ئێستا یەک کەس تەقریبەن لە 50 کەس ئەکاتە نزیکەی 2%، 1 point 1.98 ئەکا، یەشتا نیسبەتی مردن لای ئێمە نەگەیشتوتە 2%ش، لەبەرئەوە تکاتان لێکەم ڕەقەمەکەمان پێ زیا مەکەن زۆر زۆر گرنگە لەبەر ئەوە زۆر زۆر هەمان پرسیارم هەیە بەڵێ. بۆ ئەوەی کە ئێمە لە ڕاستیە پێویستە پێویستە فەحس بۆ هەموو کەس بکەین؟ هەموو کەس نا، ئێمە لێستا دەڵێین. پێشووتر باسی نەخۆشیی شەکرەت کرد، diabetic، ئەوایان. ئێمە ئەو کەسانی کە ئەوەلێتیانین ئەوانە بوون کە گەڕانەوە لە وڵاتانی پەتای تیا بڵاوە، دووەم ئەو کەسانی بەرکەوتنیان هەیە لەگەڵ نەخۆشێکا کە پشکنینەکەی تەوکید کراوەتەوە، ئەمە لە ئەوەڵی پرۆسەکە بوو، دواتر کە ئێمە هەستمان کرد وردە وردە بڵاو ئەبێتەوە کەسانێک و شەخسێک تەشخیس دەکرێت کە هیچ بەرکەوتنێکی نیە و هیچ مێژوویەکی نیە، دەڵێین کێ بێت بۆمان؟ ئەو کەسانەی بەرگریان نزمە، چاندنی گورچیلەی کردووە، شێرپەنجە وەرەگرێ، نەخۆشی شەکرەی هەیە، نەخۆشی درێژخایەنی دڵ و سییەکانی هەیە، ئەمانە ئەگەر هاتن بە نیشانەیەک لە نیشانەکانی نەخۆشیەکە نەک هیچ ئاڕازێکی نەبێ، بێ خەڵک یەت ڕۆژانە ئەڵێ حەزەکەم پشکنین کەم ترسم هەیە، نە بەم جۆرە ناکرێت، زۆر زۆر تەکلیفەیەکی زۆرە، تاقیگەکە هیلاکەکەیت، تواناکانمان کەمەکەیتەوە، کەسێک کە یەکێک لەم. لەم ترسانەی هەبوو ئەم نەخۆشە درێژخایەنانە نیشانەیەکی هەبوو لە هەوکردنی کۆئەندامی هەناسە تەنانەت ئەگەر سەختیش نەبێ سیەکانی نەگرتبێ ڕێڕەوی سەرەوەی کۆئەندامی هەناسەی هەبێ ئێمە پشکنینی بۆ دەکەین لەبەر ئەمانە خستمانەتە ناو ڕیزی ترسەکانەوانێ. دەستخۆش. هاوڵاتیانی بەڕێز گروپێکی تایبەتی هەیە ئێمە ئەیانخەینە ئەوەلیاتەوە کە گوێتان لێبوو لەوانەیە تەمەنی لە 60 زیاتر بێ لەوانەیە نەخۆشیە نەخۆشیە درێژخایەنەکانی هەبێت وەکو شەکرە وەکو زەخت وەکو نەخۆشیە درێژخایەنەکانی سی بۆری هەوا و گورچیلە لەبەرئەوە زۆر زۆر گرنگە دکتۆر گیان دکتۆر زانا ئەم ڕقەمانە لە بەردەستمایە ئەڵێ ئیمڕۆ لە ئیتالیا 6500 لە ئیسپانیا 3800 لە ئەمریکا 3500 لە ئەڵمانیا 2000 لە ئێران 1000 تەشخیص کرا کەچی ئێمە ئیمڕۆ لە سلێمانی دوو کەس ملان مەنتیق لە ناوچەی سلێمانیا دوو کەس لە دهۆکیش دوێنێ یەک ئەنی ئەمە خەڵک زۆر بەلایەوە سەیرە هەتا لە ئەوروپاوە تەلەفونەکەن ئەمان لێرۆ گوێیان لێ بگرە ئەم دوانە بەیەکەوە قساکەن ئەم شانازی بە خۆیەکە ئەو شانازی بە تۆوەکە ئەمە چۆن لێگەیتەوە؟ بەڵێ بێگومان ژمارەی دانیشتوان کاریگەری هەیە خۆت زانی ئەو وڵاتانەی جەنابت باست کرد هەر هەموویان لە ئێمە قەرەباڵغترن بەڵام هۆکاری سەرەکی بۆ ئەمە بەڕاستی ئەو کۆڵی ڕێوشوێنە سەرەتاییانەن کە پێویستە بگیرێنە بەر. ئێمە وەکو باسمان کرد یانی ئەگەر ئەگەر ئەو ڕێوشوێنی پشکنینی سەرەتا نەمان گرتایە بەر یاخود کەرنتینەکان نەکرانایە ئەو خەڵکەی کە لە ئێرانەوە هات ئێستا بەڕاستی ئێستا ئەو ئەو 40 و ئەوەنەی کە هەمانە بە دڵنیایەوە ئەگەر ئەگەر 4000 و ئەوەنە نەبوویایە بە دڵنیایەوە خوا نەخواستە ئەبوو بە 2000 کەس. چونکە بۆ ئەمانە بەرکەوتنیان هەیە هەر بۆ نمونە یانی ئێمە لە ناو کوردەواری خۆمانە یانی کە کەسێک لە دوورە وڵات یەتەوە هەمووی ئەچێ بۆ لای بەخێر هاتنی ئەکاتەوە و یانی ئەگەر وازمان لێ بێ نابایە وەکو بەشێک لەو وڵاتانە بێگومان لەو سەردان و ماچ ماچێن و بەخێر بیتەوە و ئەرێ ئەوێ چۆن بوو ئەرێ چی و لێهات بۆ نەخۆشی چوە بۆ هەرچی شتێک چوە ڤایرۆسەکە تەشەنەی ئەسەن تەنێ یانی وڵاتی ئەتەنی. باشە بۆیە لەم حاڵەتەیا کەواتە بەڕاستی خۆپاراستنەکەی ئێمە بەڵێ هەم ڕێگری کردن عیلاجیش بوو هەم بێگومان ڤاکسین بوو کۆنتڕۆڵ بوو. بێگومان هەم ئەنتی ڤایرۆس بوو. بێگومان بەڵێ ڕێی تۆ ڕێگری چۆنە کردن. بەڵێ ڕاستە کۆنتڕۆڵ بوو تەنانەت تێبینی ئەومان کرد یەکێکی لەو هاوڵاتیە بەڕێزانەی کە لە کەرەنتینا بوو ڕۆژی 14 ئیزن درا بچێتە ماڵەوە پشکنین نمونەمان لێ وەرگرتەوە ڕۆژی 15 هەستمان پێکرد positive بوو پەیوەندیمان کرد بە بەڕێوەبەرایەتی تەندروستی دەرەوەی سلێمانی شوێنێک وتمان کەیسێک هەیە بانگی بکەنەوانێ و چارەسەری بۆ بکەن ئەو کەسە وتی لە فەترەی 48 کاتژمێرە بەرکەوتنی لە زیاتر لە سەروو 100 کەسەوە هەبووە. ئەی وەکو دکتۆر زانا وتی ئەگەر ئێمە ئەم هەزار کەسەمان بکراتە ناو کۆمەڵگا، ئەم 40 کەسەی کە ناو کۆمەڵگا بوونایە، بەرکەوتنیان لەگەڵ 100 کەسا بە چەندێکە 40 هەزار کەسی. دەست خۆش ئێمە یەک دوو پەیوەندی وەرگرین. فەرموو. کاک کاروان فەرموو. کاک کاک کاروان فەرموو. ئەم کاتەوە باش کاک دکتۆر. کاتی خۆش خۆ باش فەرموو جەنابت. کاک دکتۆر گیان دوو سوالم هەیە ئەگە عەزێت نەبێ کوڕێکم هەیە 15 ساڵە لە لە مناڵیەوە گەشکە و پەرچەمی لەگەڵایە. ئیتر ئێستا حەبی دیپاکین ئەخوا بەیانی کاک دکتۆر کاتەوە باش. سەرچاو گوێمان لێتە چاوەکەم. دوو سوالم هەیە. بەڵێ بەڵێ گوێمان لێ بوو فەرموو جەناب بەردەوام بە. کوڕەکەم حەبی دیپاکین ئەخوا دووسەیەکە بەیانی و ئێوارێ دەفتەریشی هەیە. پرسیارەکە چیە بێ زەحمەت؟ وەڵای ئەڵێم تا چەند ئەم ڤایرۆسە بۆ ئەم خوا نەخواستە خراپە خۆشم تەمەنم 50 ساڵە نەخۆشی هینم هەیە شەکرەم هەیە و چەوری چەوریەکانیشم تراکسایدوانم نۆسەیە. باشە پرسیارەکەت گەیشت کاک کاروان گیان پرسیارەکانت گەیشت زۆر سوپاس کاک ڕێبوار گیان فەرموو. سڵاوی خواتان لێبێ دکتۆر گیان. بەخێر بێی سەرچاو. چاوتان خۆش بێ ڕێزم بۆ بەڕێزت و ئەو دوو برا دکتۆرەی تر هەیە. سوپاست دەکەین. وەڵایی من دکتۆر گیان پرسیارکردن وەک پرسیارکردنم نیە بەس بە بەڕێزتان ڕائەگەیەنم ئێوەش وەک دکتۆرێکی بەڕێزی شاری ئەم هەرێمی کوردستان ئەوە بە هەموو یانی هەموو دکتۆرەکان کە یەک دوو هەفتەیەک بڵین وەسعەکە چوونە دەرەوە نییە ئەنجا کۆمەڵی هەژار و فەقیر لە هەرێمی کوردستانە خۆتان ئاگادارن و دووشەمەش تازە کرا لەوانەیە تا یەکی چواریش تازە بکرێتەوە تا پانزەی چواریش تۆ بڵێ بەڵێ بە تاکید بڵێ یەکی پێنج. لەبەر خاتری خوا من ئەم قسە ئەکەم داواکارم لە بەڕێزت و ئەو دوو برا دکتۆرە و دکتۆرەکانی تریش ئێوە دەنگتان بگەیەنن بە حکومەت کە کۆمەکی خەڵکی فەقیر و هەژار بکەن ئەوان ناچارن لە هەژاریا بێنە کاک ڕێبوار گیان دەستی خۆش بێ من بە ناوی کاک ڕێبوارەوە بە ناوی هەزارەهای وەکو کاک ڕێبوارەوە بە ناوی خۆم و ئەم هاوڵاتیانەوە داوا لە حکومەت ئەکەم بە زووترین کات مەعاش تەوزیع کەن. من شتی بە سوپاس ئەکەم من شتێکی تریشم هەبوو ببورە. فەرموو چاوەکەم. ئێوە هەر بڵێن باسی زەرەری کۆرۆنا ئەو ڤایرۆسە ئەکەن بەس لایەنێکی باشیشی هەیە بەڕاستی هەوای سەرزەوی پاک بۆتەوە لە چونە کە خەڵک ناچێتە دەرەوە سەیارە لێ ناخوڕێ ئەو دووکەڵ و ئینانەش ئەو مەعمەلانە بەڕاستی هەواش پاک بۆتەوە لەو ئەوە قسەکە زۆر جوانە ئەوە بابەتێکی بابەتێکە ژینگەییە دوایی دوای ڤایرۆسەکە کە تەواو بوو ئیشەڵا قسەی جەنابیش یەتە باسەکرێ ئاواز خانمان لەگەڵایە. بێ زەحمەت ئاواز ناوێکمان لەگەڵایە زۆر سوپاس فەرموو سەر چاو. باش کاک دکتۆر. فەرموو سەر چاو. بێ زەحمەت کاک دکتۆر پرسیارێکم هەیە ئێمە خەڵکی دەربەنیخانین ئەگەر ئاوەکەمان پیس ببێ ئێستا خەستەخانەکانی سلێمانی هەمووی لەسەر ئاوی دەربەنیخانن. ئێمە نایەڵین ئاوەکەتان پیس بێ ئەوە گەرەنتیە ئێ. ئاخر گەرەنتی ئێران ئەگەر ئێوەیش نەیەڵن ئێران ئێران هەیە ئێمە چی ئەکەین؟ هیوارم ئێستا کێ قایمقامیەتی دەربەنیخان، قایمقامیەتی سلێمانی، پارێزگای سلێمانی و هەروەها هێزەکان کە بە خۆپاراستن ئەوانە ئاگایان لەو ئاوی دەربەنیخانە بێت و ئێمە ئێستا وەڵام بە پرسیارەکان ئەیینەوە. پرسیارێکی کەیشم هەیە باوکم پرسیارەکەی تر چیە؟ باوکم تەمەنی تەقریبەن 75 ساڵە نەخۆشی شەکرەی هەیە. ئینجا هیچ نیشانەیەکی نییە بەس هەر نەچێتە دەرەوە لە ماڵ پێویستە کا هیچ شتێکی تر بکا یانی ڤاکسینی نەخۆشی نیکە زۆر باشە بێ زەحمەت شتەکەت گەیشت با ئێمە بێینە سەر پرسیارەکان. زۆر باشە بەس پرسیارەکەی باوکم ئەگەر جواب نەدەیتەوە. هەم ئەقت نە ئێستا پرسیاری ئەویش ژێینەوە من ئەتوام پرسیار بەمە بەس میوانەکانم ئەبێ وەڵام بەنەوە جا کامتان دەست پێکەن بە وەڵام. ئەوەی پزیشکەکان با کاک تۆ وەڵام بداتەوە منیش ئاوەکە وەڵام ئەیەمەوە. دکتۆر گیان تۆ لە خۆپاراستنی بۆ ئەو سەبارەت بە پرسیاری ئەو خاتوونە سەبارەت بە پرسیاری ئەم خاتوونە کە وتی باوکی سەروو تەمەنی دوو کەس شەکرەیان هەبوو دوان. بەڵێ ئەوانی کە شەکرەیان هەیە بەڵێ لە ڕیسکی 50 ساڵ یەک و 75 ساڵ یەک. چانسی تووشبوونیان لەگەڵ کەس هاوڵاتیەکی دیکە وەکو یەکە چانسی تووشبوونیان فەرقی نییە بە هیچ جۆرێک بەس چانسی گرتنی نەخۆشیەکە و سەختبوونی زۆرترە بەڵێ وایە بۆیە ئەگەر خۆشی نەچێتە دەر قابیلیەتی ئەوەی هەیە کەسێک بۆی بەرێتە ماڵەوانێ بۆیە تەنها خۆپاراستنی خۆی گرنگ نییە بە تەنیا خۆپاراستنی ئەندامەکانی دیکەی خێزانەکەشی موهیمە کە بۆی نەبەنە ماڵەوانێ ئەمە سەبارەت بەو و یەکێک لە هاوڵاتیانی کە دی پرسیاری کوتی مناڵەکەم پێم مناڵەکەی پێم وایە گەشکەی لەگەڵ ئەوان پەیوەندی هیچ چیز نییە و لە گروپی ترسەکانا نییە بۆ نەخۆشی کۆرۆنا وەکو هاوڵاتیەکی کە کە مەنا بەرگری لەشی باشە نەخۆشیەکە وەردەگرێت و هیچ فەرقێکی تێدا نییە. ئاوی دەربەنی خان. بەڵێ سەبارەت بە ئاوەکە بۆ ئەوەی دڵنیا بن حاڵەتێکی ئەوای هەبوو لە قەڵادزێ زۆر گومانیان هەبوو وتیان ئێمە ئاوەکەمان لە ئێرانەوە یەت تەنانەت ئاوی خواردنەوەکەشیان بۆیە یەکێ لەو نمونانەی کە دانراوە لە گروپەکانی ئێمەیە نمونەی ئاوەکە بوو کە بە خۆشحاڵیەوە negative دەرچوو یانی تێستیشمان بۆ کردو بۆ ئاوەکەش بۆیە کلۆریش ئەکرێتە سیستەمی ئاوانە chlorination بەڵێ پاکی دەکاتەوە ئەگەر تیاشیا بێت. هاوڵاتیەکی ترمان لەگەڵایە بفەرموێت. کاک دکتۆر. دەنیا خان فەرموو. سلام علیکم. سەرچاو. وەڵا پرسیارەکەم بۆ دکتۆر کامەران خۆیەتی. سەرچاو. دکتۆر گیان ئێمە دایکم نەخۆشە. بەڵێ. دایکم. ئێ. تازە تووشی ئەم نەخۆشیە بووە. کام نەخۆشی؟ وەڵی نازانم دکتۆر جارێ هێشتا زەرع شتی بۆی نەکردووە. ئیستا دایکت لە ماڵەوە یا لە خەستخانەیە؟ نا نا لە ماڵەوەیە. لە ماڵەوەیە نیشانەکانی وەکو هەڵامەت وایە ئێ. نا نا هەڵامەت ئەم شتانەی نیە. ئەی چیە؟ گرێیەکە لەسەر سیەکانێتی. ئا تێگەیشتم. بەس بەڵێ عەلەساس زەرعی بۆ بکەن. باش. پێش ئەم ڕووداوە کە زەرعەکەیان بۆ نەکرد ئیتر ئەو خۆت ئەزانی خەستخانە و عیادە و شت نەماوە. ئینجا خۆتیش بە ئەڵێی عەمتا لەوانەیە تایەکی پێنجیش بخایەنێ بەس ئیستا ئێمە. پرسیارەکە چیە بۆی بزانم ئەتوانم بۆ جێبەجێ کەم؟ پرسیارەکەم ئەوەیە ئەم زەرعە چۆن بکەین یانم ئێمە بێ زەحمەت ئەتوانی ڕۆژی سێ لە کوێ ماڵتان؟ وەڵا ماڵمان لە ڕاپەڕینە. ڕاپەڕینی سلێمانی؟ بەڵێ. ئەتوانی ڕۆژی سێشەمە یا چوارشەمە ئەشیعە و شتەکان یەک کەس ئەشیعەکانم بۆ بێنێ بۆ خەستخانەی شار بۆی سەیری کەم؟ بەسەر چاو. ئینجا من خۆم پرسیارەکەی دووەمیشم ئەوە بوو کە سەردانی خۆت کەین. بێ زەحمەت سێشەمە یا چوارشەمە بۆم بێنە بۆ خەستخانەی شار با سەیرێکی بکەم. لای بەیانی؟ لای بەیانی لە نۆ بۆ دوانزە لەوێم. هاوڵاتیەکی ترمان لەگەڵایە بێ زەحمەت. بەڵێ بەڵێ دەست زۆر سوپاست دەکەم هاوڵاتیەکی ترمان لەگەڵە. چرۆ خان فەرموو. ئەم کاتە باش دکتۆر کاتی خۆ باش سەرچاو. سڵاوتان لێبێ وەڵایی من سری بەرنامەکەتان ئەکەم تابعی بەرنامەکەتان ئەکەم دەستخۆشیتان لێکەم بەڕاستەکەی ئێستا ئاگام لێ بوو وتی ئەو فەحسانەی کە ئێمە ئەیکەین 300 دۆلاری پێ ئەچێ بەڕاستەکەی ئەو کەسانە کە ئەمڕۆ چوونەتە سەیران و دوێنێ لە سەیران بوون و ئەوانە بەڕای من فەحسەکانیان لە خۆیان وەرگرن جا بزانە هیچ کەسێک ئەچێتە دەرەوە بۆ سەیران و بۆ کەیف و خۆشی خۆی. بەڵێ بە زۆر سوپاس تێگەیشتین هاوڵاتیکی ترمان لەگەڵایە. زۆر سوپاس. سوپاس سوپاس. خۆشناو خۆشناو ناوێکمان لەگەڵە سەرچاو. شەو باش کاک دکتۆر. شەو باش ڕێزمان هەیە. مانوو نەبن ئەمەوێ مانوو نەبونی لە هەموو ستافی بەڕێوبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بکەم بۆ وەرکەی کە کێشاوتانە. زۆر سوپاس. من پێشنیارێکم هەیە ئەگەر جەنابتان بتوانن بۆ کارئاسانی بۆ هاووڵاتیان بۆمان جێبەجێ کەن. زۆرێک لە خەڵکی ئەم شارە نەخۆشی درێژخایەنیان هەیە و دکتۆرەکانیان ناتوانن عیادەکان بکەنەوە ئەگەر بکرێت ڕێنمایی بیەن بە دکتۆرەکان مەسەلەن وەسیلەیەکی ڤایبەر بێ یان فەیسبوک بێ شتێکی ئاوا بۆمان ئیعلان کەن بتوانین لەو ڕێگەیەوە کۆنتاکتیان لەگەڵا بکەین. بەڵێ زۆر زۆر سوپاس. من دوێنێ لەگەڵ کاک دکتۆر کۆسار کە ئیخساسی نەخۆشیەکانی سنگ و بۆری هەوایە نەخۆشێکی زۆری هەیە خۆشی ئیمڕۆ ئەم ژمارە تەلەفونەی بۆ ناردم هیوارم لای خۆتان بینوسن 0750 240 88 78 ئەمە ڤایبەری دکتۆر کۆسارە لە لە دووی نیوەڕۆ بۆ شەشی ئێوارە ئەو شتانەی کە بۆیە نووسن ئەو وەڵامتان ئەیاتەوە بۆ بۆ ئاگاداریتان. دەستتان خۆش بێت. باشە کە کە خەڵکی ترمان لەگەڵە کاک ئاسۆ کێیە با قسە بکا بێزەحمەت لە هەولێر فەرموو. کاک ئاسۆ گیان فەرموو. ئێوارەتان باش کاک دکتۆر. ئێوارەی خۆشتان باش زۆر سوپاس. زۆر سوپاس دەکەین بەڕێز کاک دکتۆر بەڕاستی دەستخۆشی و بەرامبەر دەکەین لە ئامۆژگاریەکانی جەنابت چیزێکی زۆر زۆرمان وەرگرتووە کاک دکتۆر دەست خۆش بێت سوپاس دەکەین بەڵام یەک پرسیار ئەگەر ئەزیەت نەبێ من خێزانەکەم ئێستا خۆی تەقریبەن ماوەی پێش ئێستا ئاسن و دی کەم بوو لە خوێنیان پاش ماوەیەک عیلاجی وەرگرت دیەکەی ئێستا فەحسی دوێنێکمان بۆی کردو دیەکەی گەشتە 36 بەڵام ئاستەکەی کەمە ئاستەکەی کەمە ئاستەکەی وتی دووە ئاستەکەی زۆر بەرچاوە بەڵام سەرێتیەکی بەردەوامی لەگەڵدا هەیە یعنی بەردەوام سەری دەچێت. پرسیارەکە چیە بێ زەحمەت زۆر سوپاس. ئازاری ئازارێکی جەستەشی هەیە و لەشی زۆر بێهێزە لەگەڵیا جا نازانم هیچ پەیوەندیەکیان پێکەوە هەیە لەگەڵ هیچ خوێنەکەی سەرێشەکە یاخود هیچی تر ئەگەر وەڵامەکە زۆر زۆر سوپاس. زۆر سوپاس ئێمە هەوڵێین وەڵام بە ئەوەی پەیوەندی بە کۆرن بەڵێ دەست خۆش تر پەیوەندی وەرناگرین دوای پەیمە ئێمە حەزەکەم من دواشت وەڵام بەمەوە ئێمە هەچ کەسێ ڤیتامین دی یا دی. نەقس بێت، ئیحتیمال هەیە ئەوانەی کە پێڵە نەخۆشی موزمینی سییەکان خۆیان تووشیان بێت، بەڵام ئەوەی کە کەم بێت مەرج نییە کۆرۆنا ڤایرەسی تووش بێت، بەڵام ئەگەر تووشی بوو لەوانەیە تۆزێک بە سەختتر لەوانی تر. دکتۆر گیان پرسیارێک لات دروست بووبێ جو وەڵامێ بۆ ئەو شتانی کە گوێت لێ بوو. تۆ پێم وابێت تەواوی پرسیارەکان لەبارەی پشکنین و. پشکنین و پزیشکیەکانەوە بۆیە کاک تۆرە گەر زۆر شتێک زۆر هەبێ باشە ئینجا من ناتوانم پرسیارێک کرا وەڵام لەسەر بدەمەوە. پارەی فەحس هاوڵاتی بەڕێز ئێمە دکتۆرین لە خزمەتی ئێوەین ئێمە ئەو کەسەی لێپرسراوە و نالێپرسراوە ئێمە لە خزمەتیانین بەڵام نە پارەیان لێ وەرەگرین ئێمە لێشیانە پاڕێینەوە ئێمە ئەڵێین مەچۆرە دەرەوە، ئێمە چۆن ئەتوانین پارە لە هاوڵاتی وەرگرین لەم کاتە؟ ئەو هاوڵاتیە با یەک تۆز بیر کاتەوە کە ئێمە لێرا وەستاوین، من هەموو ڕۆژێ ئیمتیحانم هەیە بۆ تۆ پرسیارم لێکەی، ئەوان هەموو ڕۆژێ دە شەو دوانزەی شەو ئەڕۆنە ماڵەوە، هاوڵاتی بەڕێز ئەگەر تۆ نەیتە دەرەوە هەموو کێشەکانمان حلەبێت، لەبەرئەوە ئێمە بەخوا ناتوانین پارە لە کەس وەر، خۆ پێشنیارەکەش نوسیومانە باشە. دکتۆر گیان دکتۆر سەفین فەرموو. بۆ هاوڵاتیانەی کە ئێستا دەچنە گەشت دەچنە سەیران توانایان نییە کۆنترۆڵی حەزی خۆیان کەن با ئەوە بزانن کە من دکتۆر زانا ئەمڕۆ پێش بەرنامەکە لە کاتژمێر هەشتی بەیانیەوە لە بنکەکەین باوەڕت بێ پێش نیو سەعات پێش ئەوەی بێمە ئێرە نانی بەیانی نیوەڕۆ ئێوارە کردومانە بە یەک ژەم خواردومانە باوەڕتان بێ هەر سێ ژەمەکە جلوبەرگەکانمان کە کە تەواو ئەزێتیاوین جلوبەرگمان بە پەلە ئەوەن لەبەر کرد و ئێستا لە بەرنامەکە تەواو بێ بگەڕێنەوە بنکە تا سەعات دوو سێی شەو یانی ئەگەر ئێوە پابەند بن ئەم هیلاکی و ئەرکی ئێمەش کەمەکەنەوانێ وا تەسەور نەکەن ئێمە لە ئیسراحەتاین لەگەڵ کۆستەکەی توانای زانستی و توانای کادری ئێمەش کەمەکاتەوانێ زۆری پشکنین لەسەرمان. دەست خۆش بێ. پرسیارێک هەیە بزانم ئێمە ئایا ئەمە لە ڕاستیا لەگەڵ جەوهەری ئەم ڤایرۆسە ئەگونجێت؟ لە هەموو سینا ئیستا 6000 حاڵەتی تیا ماوە. لە شاری ئوهان وەکو لە پێشیشە وتم دەرەجەی حەرارەت لەم چوار هەفتەیە لە دوانزەوە تا 25 ڕۆژێ 26 ڕۆژ زۆر نییە باشە ڤایرۆسەکە کوا؟ ئەوە یەک تیا نەما. دوو، ئایا لە شارێکی دوانزە ملیۆنییە کە لە سەرەتا 60,000 گرتی، ئەگەر بە هەوا ڕەشەبا لەم گەڕەک بگرایە ئێستا چەند ملیۆنی تیا بوو؟ ئایا ئەم بۆ ئەم شتە ڕوویاوە دکتۆر زانا؟ بەڵێ بێگومان. temperature ەکە حەرارەت عەفو دەرەجەی حەرارەتەکە و ئەو ئەوەی کە ئەڵێن گوایە بە. بەڵێ بەڵێ بێگومان بێگومان ئەم ڕوونکردنەوانە چەندین جاریش بەڕاستی بۆ هاوڵاتیانی بەڕێز وتراوە یانی پرسیارێکی زۆر زۆر بەجێیە کە بابەتی گواستنەوەی ڤایرۆسی کۆرۆنا وەکو خۆی ئەبێ مامەڵەی لەگەڵ بکەین سەرچاوەی ئەم ڤایرۆسە کوێیە کەسی توش بووە کەسی هەڵگرە یعنی هەموو ئەو ئێمە تەنانەت لە تاقیگەی خۆمان یعنی هاوڕێیەکی خۆمان هەیە کە زۆر جدیە لەو شتانەیە لە ژووری ئەو کەسانەی کە هەڵگری ڤایرەسەکەن نمونەی داناوە بۆ ماوەی چەند ڕۆژێک دواتر نمونەکەمان پشکنین کرد negative دەرچوو. ژوورەکە دەرەجە حەرارەتی 24 ە. بەڵێ بێگومان یانی یانی کەسەکان لەوێن مەبەستمان ئەوەیە کە ئەم ئەم بابەتە پەیوەندی بە خودی کەسی هەڵگرەوەیە بۆیە کە ئێستا کەرەن هەموو هەموو وڵات لە کەرەنتینایە بۆ ئەوەی ئەگەر خوا نەخواستە چەند کەسێک لەوانەی کە پێشووتر بە گوێی ڕێنمایەکانیان نەکردووە کەرەنتینە نەکراون پشکنینیان بۆ نەکراوە یەکێک لەوانە دوان لەوانە دە لەوانە هەڵگر بووبێ یانی ئێستا ئەوەش هێشتا سنووردارەکرێ بەڕاستی لەبەر ئەوە گواستنەوەی ڤایرۆسەکە وەکو زۆربەی شوێنەکانی تر و دیاریشە کە کە زۆر توێژینەوەی لەسەر کراوە تا ڕادەیەک سنووردارە و وابەستەیە بە هاتوچۆی خەڵک و کە وتەیەک وتراوە کە ئەم ڤایرۆسە خۆی قاچی نییە بەڵام قاچی مرۆڤەکان ئەبنە قاچ بۆی ئەیگوازنەوە خۆی خۆی سەیارەی پێ نییە بەڵام سەیارەی مرۆڤەکان لە سلێمانیەوە ئەیبا بۆ دوکان ئەیبا بۆ قەراخ. کەواتە لە خۆیەوە ناڕوا بە هەوا بچێ لە شارێکەوە بۆ شارێکی تر. بێگومان نەخێر. کەواتە هاوڵاتیانی بەڕێز ئەوەی کە تا ئێستە موسبەتە ئێمە لە سەرەتاشەوە باسمان کرد ئەوەیە کە لە پژمە، لە کۆکە، لە نزیکبوونەوەی زۆر، هەر لەبەرئەوەی ئەو پژمە و کۆکە و قسەکردنە لە ماسکەکە بپارێزێ. دوایەوە دەستێوان بە دوو جێور، دەستێوانی ڕاستەوخۆ بە تەوقە و ئەملاولا و هەروەها کە تۆ شوێنێت پیسەکەیت ئەڕۆی جێیەهێڵیت. کەواتە ئێستە ئەمەیە و هەموو ئەو شتانەشە لەسەر ئەمە جێبۆتەوە. مەجموعەی ئامارمان هەیە، ئێمە ئەمەوێ پرسیارێ لەسەر ئەو ئامارانە بکەم. ئێستا گەر سەیری ئەو ئامارانە بکەی لەوێ بۆ نموونە لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر ئەگۆڕێ. وڵاتی وا هەیە بۆ نموونە ئەگەر سەیری کەین. لە دووەلی خلیجا پرسیارەکە و ئامارەکە ئێمەی بینین ئەتوای ئامارەکە لابەینەوە پرسیارەکەمان لێ وەرگر لەوە لە وڵاتی خلیجا هەتاکو ئێستاکێ دکتۆر زانا. بەڵێ. من ئەمڕۆش سەیرم کرد ژمارەیان زۆر بووە پێم وایە لە هەموو دووەلی خلیجا تا ئیستا یەک کەس مردووە. بەڵێ. تا ئیستا لە دووەلی خلیجا یەک کەس مردووە یەعنی هیچ بۆچی بەڕێیەوە؟ ژماری تووشبووانیان کەمە. بۆ نموونە چوارسەیان هەیە پێنسەیان هەیە بە هەموویان شەش کەڕە چوار. بێت ئەوانە نەبن کە تەمەنیان هەبێت نەخۆشی درێژخایەنیان هەبێت سوتفە وا ڕێکەوتبێ ئەمە سوتفە و سروشتی سروشتی هەوکردنەکە بێت. باشە پرسیارێکی ترم هەیە زۆر زۆر گرنگە ئێمە هەر باسی ئەوە ئەکەین لەوانەیە ڤایرۆسەکە خۆی گۆڕیبێ خۆی نەگۆڕیبێ ئێوە لەو شوێنە عەمەلی کە تیان بیرتان لە تۆژینەوە کردووە بۆ مستەقبەل یانی ئێمە ڕۆژ تا ئێوارە بە دوای تۆژینەوەی سینا گەڕێین ڤایرۆسەکە هەلا هەلاکەین بۆی پرسیارە قورسەکان بکەین یعنی دوێنێش لە برادەر دکتۆر کۆسار و دکتۆر عەبدولفەتاحم پرسی لە هەموو کەسێکێ پرسم چونکە ئەمە تازەیە ئەگەر ئێمە نەتەوەیەک توێژینەوە لای خۆتەوە دکتۆر گیان. بەڵێ بێگومان بێگومان بابەتی توێژینەوە هەر لە سەرەتای بەڕاستی دەستپێکردنی ئەم ئەم هەڵمەت و ئەم پرۆسەیە بیرمان لای ئەوە بووە ئەو نموونانەی یاخود ئەو کەسانەی کە یەنە لای ئێمە و بەداخەوە هەڵگری ڤایرۆسەکەن تەواوی نموونەکانیان لێ وەرەگرین بۆ ئەوەی لە هەر کاتێکا بێ و جگە لەوەش یانی بە خۆشحاڵیەوە وەزارەتی خوێندنی باڵا گرانتی یاخود پارەی تایبەتی بۆ توێژینەوەی کۆرۆنا تەرخان کردووە کە ئەمە هەلێکی زۆر باشە بۆ تەواوی توێژەران ئەوانەی بێگومان لەم بوارەیە کاریان کردووە هەلێکی زۆر باشە کە هاوکار گروپی باشە با پرسیارەکەم خوا با پرسیارەکەم زۆر هین بێ زۆر دەقیق بێ لە ناو ئەو ڤایرەس بڵێین ڤایرۆلۆجی جەنابتە زانستە ئەدەوێ مشەخەسەن چی بکەیت؟ بەڵێ ئێمە پێشتر تەجروبەی ئەوەمان هەیە کە لە ساڵی 2010 کاتێک ڤایرۆزی ڤایرۆسی ئەنفلۆنزای بەراز هات کە ئێستا بەڵێ بۆتە H1N1 کە پەتایەکی جیهانی بوو. یەک بەڕێزێک لە سینەوە گەڕابووە ئەوسا فەحسەکانی positive دەرچوو کە ئەوسا هێشتا real time PCR و ئەوانەشمان لەبەر دەستا نەبوو هەر بە conventional ەمان کرد ناچاری بوو بەڕاستی توێژینەوەمان لەسەر کرد و H ەکەیشمان sequence کرد یعنی H ی ئەو ڤایرۆسەمان sequence کرد و لە لە database ی یعنی مەبەستەوە H1 ئاوا بەو شێوەیە بەڵێ H1 ەکەمان sequence کرد و لە database ی یاخود بانکی جیناتی نێودەوڵەتیە تەنانەت چونکە ئێمە لە کۆتاییەکەوە تەقریبەن گەیشتە لای ئێمە، چەند ڕۆژێک لە لە page ی پێشەوەی هین ناوی سلێمانی ئاوا مابۆوە، چونکە حاڵەتەکان کەمیان کردبوو، ئێستا بۆ ئەمەش بە هەمان شێوە کۆمەڵە حاڵەتی زۆرمان ئەدەوێت چی هەیە. لەسەر ڤایرۆسەکە چی تیا بدۆزیتەوە؟ ئەوەی کە گرنگە بەڕاستی ئەو بۆماوە ماددەیەی بە تەواوەتی نزیکەی 30,000 وەحدەی بۆماوە ماددەیە کە RNA یە هەمووی sequence کەین، متابەقەی پێ بکرێت. متابەقەی پێ بکەین، سەیری کەین بزانین سەرچاوەی ئەم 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 sequence ە ئایا هاوشێوەی ئەم ڤایرۆسە لە کوێی تر هەیە؟ ئایا لە ئێرانەوەیە یاخود لەو جا من یەک هیوام هەیە لە هیچیشی نەچێ پێچێ لە هیچی نەچێ خۆ تۆ ڕائەچێ لەسەر توێ یەمە بۆ توێژینەوە ڕائەچێ لەسەر توێژینەوەکە لای تۆ چۆن توێژینەوەکە دوو یەک لایەن بەس پشکنینی تاقیگەینێک سەریریش موهیمە ئاخر من ئەوە خۆم ئەوە ئەزانم نمونە لە ناو سییەکان وەرەگرم بەراورد بە چارەسەرەکە لەگەڵ بڕی ڤایرەسی جسمە کەی ڤایرەسی نەما پشکنینەکە چیە سی ئەمە فەرقی چیە یانی توێژینەوەکە دەکرێ یانی فراوان بێ. ئێمە ئەو ئێمە ئەو ئیمکانیەتەمان نییە. بۆ ئاگاداری ئێمە ئیمکانیەتمان نییە نەخۆشێک بڵێین بۆ نمونە ئۆرگانێکی دەرێنی یان بایۆپسی زۆری ناو سیەکەی بۆ بکرێ هەموو نەخۆشێک نمونەی لێ وەرگیرێ. نیمانە سێنتەرەکە تیایا نییە بەداخەوە سێنتەرەکانمان نەقسی زۆر زۆرە کە من نامەوێ ئێستا باسی کەم هیوارم لە مستەقبەل چاکی کەین. توانای زانستیەکانمان هەیە دەتوانم بڵێم بەڵێ بەڵام توانای بەڕێکردنی ئیش و توێژینەوە تۆزێ تەحدیدە. لای خۆتەوە بڵێین وەکو microbiology یان molecular یانی ئەدەوێت لەو لەگەڵ ڤایرۆسەکە هیچ شتێکی تایبەتی خۆت بچیتە ناوی؟ تەنها ئەوە موهیمە تۆ ئەگەر بتوانیشت لە پڕ شتێک ببینی سوتفە لە جیناتیا کە موتابەقەی پێکەی سیرکەی لە هیچ شوێنێکی ناچێت لێکچوونەکەی زۆر نزیکە لەوەی ئێران گۆڕانکاریی تیایە خۆشبەختانە لەوانەیە ئەو گۆڕانکاریە کە کردوێتی بۆتە وەی کە موسالیمە و لای ئێمە کوشندەیی کەمە. باشە دکتۆر زانا من ئەو بەحسەی کە لە سین بڵاو بۆوە باسی ئەوەیان کرد ڤایرۆسەکە لە حەوتی یەکا بە حساب تەشخیس بووە من تۆزێ چوومە دوارەوە دواوە بەحسەکانی ترم خوێندەوە کەیسەکان لە شەشی مانگا دوانزەی مانگا هەژدەی مانگا کۆڤیدی دویان تەشخیس کردووە بەڵام ئیعلانیان نەکردووە هەشت دکتۆریان محاسبە کرد لەسەری ئەو دکتۆرە دکتۆر دوایی لە حەوتی یەک کە ئیعلان کرا لە ئەڵمانیا بەحسێکی زۆر زەخم دەستی پێکرد لە 24 یەکا بڵاو بۆوە مەبەستم وەیە. لێکۆڵینەوەکان لەوانەیە وا جوان بێت لێکۆڵینەوەیەک هەر هەمووی لەسەر ڤایرۆسەکە بێت. بێگومان بەڵێ. لێکۆڵینەوەیەک هەمووی لەسەر ئەو swab بیزەبن لەسەر ئێمە لێکۆڵینەوەمان لەسەر لێکۆڵینەوەمان لەسەر ئەوە بێ case ەکانمان قۆناغی سەریریان ئەوەی پێوتێ clinical بۆ ئێمە چوار حاڵەتمان هەیە. ئەی ئێرەمان چۆن گونجاوە لەگەڵی؟ یانی ئێمە ئەم شتانە بەلامانەوە گرنگە. من دوا پرسیارم ئەوەیە دوای ئەوەی کە ئێمە قسەمان کرد مەجموعەی مەعلوماتمان بینی و هەروەها دوێنێ بەرنامەی یەکەمان لەسەر باسی ڤاکسینمان کرد. ئێمە ئەزانین بەپێی ئەمەی کە ئێستەش حالیەن ئیعلان کرا کە ڤاکسین لە بەریتانیا ئەڵێ بەهاری ساڵی داهاتوو ڤاکسینەکەیان تەواوە بێ بەهاری ساڵی داهاتوو ئەوەی ئەمریکا لەوانەیە بکەوێتە مانگی پێنج و شەش لەوانەیە بەپێی ئەوەی سیەتڵ کە دەستیان پێکردووە کەواتە ئێمە با خەڵکی کوردستان لای وازح بێ دکتۆر گیان. دڵی خۆی بۆ خۆش نەکا. کە ڤاکسینمان هەتا ساڵێکی تر نابێ ڕاستە؟ بێگومان بەڵێ، لە لە هەمان کاتیشا بەڕاستی من وەکو وەکو ئەوەی کە چەندین ساڵە لەگەڵ لەگەڵ خودی ڤایرۆسی کۆرۆنایە لە توێژینەوەیام بە تایبەت ئەگەر سەیری ڤایر کۆرۆناکانی تر بکەین یانی بەشێک لە توێژینەوەکان ئەڵێن ڤاکسین دروستکردن بۆ کۆرۆنا وەکو ئەڵێی پارە سەرفکردنێکی زیادەیە. یان ئەزانی بۆچی؟ چونکە توانای خۆگۆڕینی بێشومارە هەروەکو چۆن ئێستا HBV ڤاکسینی هەیە بەڵام HCV نیەتی یان بۆ لەبەر سارس یەکیش نیەتی. نەخێر نیە سارس یەک چونکە هاوڵاتانی بەڕێز تخوا هیچ با شتێکتان کۆرۆنایەک پێ نیە. بڵێین ئەمە ئامۆزاکەی کە پێوتێ سارس یەک ئەویش خۆ ڤاکسینەکەی نیە نیە نەخێر عەفو فەرموو نەخێر بەردەوام بە. بۆیە بەڕاستی ئەم بابەتە بابەتێکە لەوەی بڵێم یانی من وەکو توێژەرێک لە لە بوارە زانستیەکەی ڤایرۆسی کۆرۆنایا ئەتوانم ئەو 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 قسەیە بکەم کە بەشێکی زۆر لەم بابەتانە بەڕاستی ئەچێتەوە بابەتی بازرگانی کردن و ئەو جۆرە شتانەوە یەعنی ئەگەر وردی کەینەوە توانای خۆگۆڕین توانای خۆگونجاندنی ڤایرۆسەکە و من یەک توێژینەوەی خۆم کە لەسەر کۆرۆنای پەلەوەر کردوومە ئەو کاتە لێرە و هەر ئەویشمان ناونا سلێمانی چونکە زۆر زۆر تایبەت بوو ساڵی 2009 بوو بە تەواوی جیاواز بوو لەگەڵ هەموو ڤاکسینەکانی کە لێرە هەمان بوو یعنی کە ئێمە وەکو وەکو پزیشکی بڵێن وەکو کلینیکە veterinary ەکان ڤاکسین دەدرێ بە پەلەوەرەکان بەڵام دواتر هەمان ڤایرەس لە لەو لەو کێڵگە پەلەوەری ئەداتەوە. ڕاستە هەنێکیان بە شێوەیەک لە شێوەکان بەرگری دروست دەکا بەڵام ئەوە نییە بتوانی کۆنتڕۆڵی کەی چونکە من بۆچی دوانزە ساڵە خەریکی ڤایرۆسم لەبەر ئەوەی پیشەسازی پەلەوەر لە کوردستانە ماندووە بەدەست ئەم ڤایرۆسەوە کە ڤایرۆسی کۆرۆنای پەلەوەرە. یانی چەندین جار ئێمە هەوڵمان داوە لەگەڵ وەزارەتی کوشتوکاڵ بەردەوام لە توێژینەوە و لە هەوڵاین لەبەر ئەوەیە بۆیە ئەم کۆرۆنایە ئەکوڵی پێشینەیەکی خراپی هەیە بەڕاستی لە ساڵانی سیەکانەوە دەستی کەواتە ئێمە چاوەڕێی ڤاکسینەکە نەکەین با یەک هین وەرگرین لاوین فەرموو. ئەم کاتەتان باش. کاتی خۆ باش زۆر سوپاس. دەستخۆشی ئەو بەرنامە جوانەتان لێ ئەکەم. مەمنونین. بەراستی بەرنامەیەکە پێویستە بۆ حالەتی دەرونی ئەم ئەم شاری ئەم وڵاتەی جا ئەوە خۆمانە. ئەبێ بە هەموو خەڵک بڵێی کە دامان بەزان لە فەیسبوک share ی کەن بۆی ڤیدۆی ڤیدۆی پرۆفیسۆرێکی فاشلی ئەو وڵاتانەمان بۆ نەنێرن بەم لا ڕۆژی سەد ڤیدۆم بۆ گا هینەکانی خۆم نابینێ فەرموو بەردەوام بە. وەڵا ڕاستەکەی زۆر سوپاستان ئەکەم بەڵام پرسیارێک بۆ دکتۆر دکتۆر گیان ئێمە لە ماڵەوە دانیشتوین بە زۆر زۆرەکەی بڕۆین تا حەوشە چین یا بەردەرگا یەینەوە ژوورەوە بەرکەوتەمان لەگەڵ کەسا نییە هەر لەم ژوور بۆ ئەم ژوور ئەکرێ ئەمە هەموو نیو سەعات جارێ دەستمان بشۆین تخوا لەویا بوەستە بێ زەحمەت پرسیارەکە لە بیر نەچێتەوە بە دکتۆر تخوا هەر یەکسەر جوابی بەرە بزانە. لە ناو ماڵەکە نەخێر پێویست ناکا تەنها یەک جار کە چویتە دەرەوانێ شتێکت کڕی نان خواردن بێ یاخود marketing ێکی پێویست بێ گەڕایتە ماڵەوە لەو کاتە کەل و پەل و زەرف و شتەکانی فڕێ دەدەیت خواردنەکە پاک دەکەیتەوانێ دەستت دەشۆیت تەواو لەناو ماڵەکە پێویست ناکات. بەردەوام بە فەرموو. زۆر سوپاس ئەکەم دەستت خۆش بێرەوە پرسیارەکەم. کە ئارامان لەگەڵە. زۆر سوپاس. ئارامان لەگەڵە. هاوڵاتیەکی ترمان لەگەڵە ئارام بەڵێ کاک ئارام لە ڕانیەوە. چاوەڕێی جەنابتین. بەخێر بێی سەرچاو. فەرموو چاوەڕێی جەنابتین فەرموو. دکتۆر گیانم کاتتان باش. کاتی خۆتان باش زۆر سوپاس. دەست خۆشتان لێ دەکەم بەڕاستی سەرکەوتوو بن ئیشەڵا. مەمنونین. بەڕاستی وە خۆم دوشەو لە تەواری سلێمانی بووم دەمەوێت دەست خۆشی خۆم تەواو لە کارمەندان بکەم بەڕاستی دکتۆرەکان ماندونەناسانە هەوڵی خۆیان داوە. هیوادارم سەرکەوتوو بن دەستخۆشتان لێ دەکەم چیترم نییە. زۆر سپاس زۆر سپاس مەمنونین. دەستخۆشتان لێ دەکەم سەرکەوتوو بن. زۆر سپاس. یەک تێبینیم هەبوو لەسەر ڤاکسینەکەی کە باسی. ویستم ئەو پرسیارە لێ بکەم ئاخر دکتۆر گیان پرسیارەکە بە شێوەیەکی تر لێ دەکەم ئێمە ئەو ڤاکسینە تۆ خۆت بەڵێ چۆن لێی تێگەیشتویت؟ ڤاکسینەکە چۆن دروست دەکرێت؟ ئەم ڤاکسینە بەشێک لە ڤایرۆسەکە یا ڤایرۆسەکە چالاکی ناهێڵرێن ناچالاکیەکەن یاخود بەشێک لە دیوارەکەی وەردەگرن شتێک ئەیکاتە جسمی تۆ بۆی جسمی تۆ بەرگری بۆ پیاکە ئامادەی کا بۆ حاڵەتێک کە ڤایرۆسە ڕاستێکە دەچێتە ناو جسمی تۆ بەگری ئامادەبێ باش لێرە دوو شتە ئایا ئەو ڤایرەسە ئەو ڤاکسینە کە وڵاتی ئەڵمانیا ئەمریکای دۆزێتەوە لەسەر یەک جۆر ئیشەکات توانای نییە لەسەر هەمووی ڤاکسینەکە بۆ تۆ دۆزێتەوە بۆ تەنێرێ لەسەر جۆرەکەی خۆیتی ئێگە تۆ جۆرەکە ئیتاڵیا بۆ هات ناتپارێزێ. دوو، حاڵەتی دووەم چییە؟ جوانە. ئەگەر ڕاستەوخۆ متابەقەی ڤاکسینەکە ئەو جۆرەی کە تۆ بۆت دێت ڤاکسینەکە وەرەگریت ڤایرۆسەکەت بۆی ئەتپارێزێ یاخود شتێکی تری سەیر هەیە تەنانەت ئەگەر تۆ هەوکردنە تەواوەکە ڕاستیەکە بگری ڤایرۆسە ڕاستیەکە بگری هەوکردنەکە دوای چوار هەفتە شەش هەفتە تێدەپەڕێنی لە لە کتێبە گەورە زانستیەکانا نووسراوە پێدەچێت دوای چەند هەفتەیە تا چەند مانگێ بە هەمان جۆر تووشی هەوکردن ببیتەوە کە تۆ نەک ڤاکسین بووبێ ڤایرۆسە تەواوەکەش بووبێ وەرێگرتبێت. بۆیە بەرگری لەشی مرۆڤ بەرامبەر بە ڤایرۆسی کۆرۆنا کورتخایەنە. باشە کورتخایەنی پێ دەڵێن. زۆر باشە. وەڵا و پرسیارێکی تری با ئەم پەیوەندیەش وەرگرین ئاخر پەیوەندیە بێ زەحمەت چونکە ئێمە شتمان ماوە باسیکی با ئەم بە هاوڵاتیە فەرموو. دکتۆر گیان سلام علیکم. علیکم السلام سەرچاو. دکتۆر گیان من مراجع خۆتم. سەرچاو. پرسیارەکە خێرا زۆر سوپاست دەکەم. دکتۆر من هاتم بۆ لاتوە پێم وتت حەساسیەت هەیە. باشە. ئیسە ناتوانم سەر بنەمە بان باڵشتەگە ئەخنکێم و حەزیشەکەم ڤایبەرەگەت بزانم هەتاکو ڕەسمەگە بۆت بنارم ڕاشێتەگە. قەیچێکە گۆگرە مەروا خان ئەگەر کەسێ لە ماڵەکەتانایە ئەتوانێ بە ڤایبەرەکە بینێرێ ئەو شتانەی کە لە ماڵەوە هەتە دەرمانەکانێ وەرەقەیەکم عادەتەن من وەرەقە ئەنوسم و ئەڵێم نەشێی بە صەیدەلێکە بۆی هەر لای خۆت بمێنێتەوە بێ زەحمەت بێ زەحمەت ئەوانە بۆ ڤایبەرەکەم بنێرە و ڤایبەر و فەیسبوکم کراوەیە بەخوا ڕۆژی 50 نەخۆش ئەبینم بە ڤایبەر و فەیسبوک بێ زەحمەت بۆم بنێرە لەوێشا خۆم تەلەفونت بۆ کەم و قسەت لەگەڵا کەم. ڕەقەمەکەت ناتوانم وەری بگرم باشە کەواتە تۆ یەک SMS یا یەک شتێکم بۆ بنێرە بۆ ڤایبەر و فەیسبوکەکە خۆم قسەت لەگەڵا کەم باشە؟ فەیسبوکەکە دەتوانم بزانم ناوی چیە؟ بەسەر چاو هەر نوسراوە 5000 کەسی تیایە. ئەی دەستەکانت خۆش بێت. باشە سەرچاو. ئەتوانم بێم بۆ سلێمانی بۆ لات سەردانت جارێ مەیە ئەگەر وەزعێ جارێ مەیە با قسەیە بکەین بۆی لەوێوە نەیەی بۆ ئێرە و خۆ تووشی این کەی. ئەی دکتۆر من ئەو بەخاخە بۆم نوساتە وەری بگرم من دووگیانم. ئای بەخاخەکە زۆر مویمە بۆ دووگیان باشە هیچ زەرەرێکی بۆ مناڵەکە نییە. حەبەکانش وەرگرم؟ هەر حەبەکان ئەبێ بۆم بنێری بۆی بەیانی قسەی لەسەر کەم بەس پەمپەکە بەردەوام بە تۆ بەیانی شتێکم بۆ بنێرە خۆم تەلەفونی بۆ کەم یان بۆ دەنووسم بە سەوت بۆ دەلێم باشە با بچینە سەر. دەستەکانت خۆش بێ بەس ڤایبەرەکەت نازانم چی لەسەری نوسریاوە. هەر بنووسن کامەران بە ئینگلیزی کامەران کەرەداکی باشە سەرچاو سەرچاو خواحافیز کاک برایم فەرموو. ئەم کاتە باش دکتۆر. سەرچاو بەخێر بێی. دەستخۆشی بەرنامەکەت دەکەم. سەرچاو. دکتۆر زەحمەت نەوێ پرسیارێکم هەیە ئایا ئەگەر واسواس بی خۆت نەخۆشی نەفسیت بێ مەناعەت کەم ئەبێتەوە؟ ئەوە کاک تۆر زانا جوابت دایەتەوە. باشە دەستتان خۆش بێ. باسی مەناعە و باسی بڵێ ئەڵێی چی لە بێگومان من ڕەئی خۆم هەیە بەس حەزەکەم ڕەئی تۆ بڵێم. بێگومان کۆئەندامی بەرگری بەڕاستی زۆر زۆر کاریگەرە بە حاڵەتە دەروونیەکان. ئەوە لە حاڵتێکە هەیبێ نەخۆشەکەوە نییە؟ ئەگەر بەڵێ بەڵێ بەڵام ئەگەر ئێمە یانی ئەم ئەم بابەتە ئەگەر ئەو کەسە ئەو خۆپارستنەی کە ئێستا بڕیار دراوە یانی وەکو کاک دکتۆر ئاماژەی پێیە لە ماڵ بمێنێتەوە ئیتر پێویست پێویست بەو بەو وەسواسی و بەو دوودڵیەش ناکا و نایشی گرێ و ئیتر بە ئارامیش ئەمێنێتەوە بەڕاستی. هاوڵاتی بەڕێز کەواتە ئەگەر جارێ هەنێ شت هەیە ئەگەر تۆ نەیتە دەرەوە تا تووشت نەبێت هیچ دەورێکی نییە بەڵام کە تووشت بوو ئەوەی پێی وتێ مزاعەفات مزاعەفات لە یەکەم ڕۆژەوە کە پێ دەڵێن فڵانە نەخۆشی دەیە لەوێ مزاعەفاتی یەکەم دەست پێکا کە کاریگەری دەروونیە کاریگەری دەروونی کە نەخۆشیەکە تیابوو مەناعەت کەمەکاتەوە بەلانسێ هاوسەنگیەک لە بەینی. مەناعەی تۆ لە بەینی ڤایرۆسەکە دروست دەبێت، مەناعەت دائەبەزێ ڤایرۆسەکە بەقوە دەبێت، لەبەر ئەوە ئاگات لەوە بێت. دکتۆر گیان. بەڵێ. هاوڵاتی یەک پرسیارەکە دایم. بەڵێ. ئەویش پرسیارەکە ئەوەیە بەخوا پرسیاری منیشە. تۆ تەسەورەکەی من ڕەئی خۆم ماوە ئەزانم وتومە چی ئەم ڤایرۆسە تا چەند بەردەوامە بێت؟ وەڵا گەر ئەوە بۆ تۆشە بەخوا. ڕەئی ڕەئی تاکەکەسی خۆم بە بەپێی ئەو متابەعەی کە بە تایبەت بۆ بۆ چین هەیە بێگومان ئیتالیا و ئەوانە ئەگەر هەیە کە شتەکان بگۆڕێ بەڕاستی بەڵام ئەگەر مقارنەی خۆمان بکەین بە بە ئەوان ئەبینین کە ڤایرۆسەکە وەکوڵی بازنەیەکی شەش بۆ حەوت هەفتەیی هەیە دیارە یانی یانی کاتێک کە لە بیدایەتەوە دەستی پێکرد و دواتریش کە لە شوێنەکە ژمارەی نەخۆشەکان ئیتر زیایی نەکرد بەڵکو دابەزیەوە. جا من شتێکی تریش بڵێم. بەڵێ. بۆریس جانسن ئاوای کردووە ئەڵێ سێ مانگی تر نامێنێ کۆنترۆڵ. شتی وا هەیە؟ ئەکرێ من من ئەوەنەی بۆ خۆمان هەرچەند لە پێشبینی و شتا زۆر حەزم لێی نیە بەڕاستی قسە لەسەر این بکەین چونکە زیاتر بابەتە زانستیەکان ئەبێ بگرینە بەر بۆ ئەوەی بەو مەعلوماتەی کە لەسەر سارس یەک و سارسی دوو هەبێ چونکە بە ڕەئی تۆ لە مانگی حەوت و هەشتا کەیسمان هەبێ یا تەواوە بین یا بە ڕەئی تۆ چی لێیە؟ من ئینشاڵا ئومێدەکەم زووتریش تەواو بین. دەست خۆش. ئومێدەکەم زووتریش تەواو بین. دکتۆر گیان تۆ ئەڵێی چی؟ خۆی لە ڕووی زانستیەوانێ ئەمە بە پێی تەوژمە. ئەو شوێنانەی کە بە سەختی دەیگرن زووتر تیا کەم ئەبێتەوە بەڵام بنبڕ دەبێ نەخێر چەندین ساڵە خایەنە ئێستەش سارسی دوو هەیە بەڵام تەوژمە زۆرەکەی کە یەت چەند مانگێک سارسی دوو نزیکەی هەشت مانگی خایەن سارسی one عەفو سارسی یەک ئەمەیان کە کۆڤیدەکەیە پێدەچێت لە شەش مانگ تا ساڵێک تا ساڵ و نیوێک لە زۆربەی وڵاتان لەگەڵ ئەو بۆچوونان ببات دواتر بە خاوی و تاکە تاکە نەخۆش هەرەمێنێت تا دەیان ساڵ. تەسەورەکەی شتێک نیە مانگی بنبڕ حەوت بێت. و هەشت کەیسمان هەبێ لە کوردستان؟ لە شەش مانگا نەخۆش ئەمێنێ بەس تاک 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 دەگمەن. تاک. بەڵێ. هاوڵاتی بەڕێز من کاتی خۆی قسەیەکم کرد وتم لە سێ مانگی سێ و چوارا زۆر گەشە ئەکا پێنج و شەش دائەبەزێ حەوت و هەشت تاک تاک تاک. لە لە ئەنجامی چیە؟ بڕواتان بێ لەوانەیە 50 تا 100 مەقالەم لەسەر سارس یەک خوێندبێتەوە. مێرس لەبەرو لە شەرقی ئەوسەتا بووم وەکو تانجی و ڕێی بەدوایە ڕام کردووە. ئەوانە وایان لێ کردووم حەساسیەتێکم بەم سارسی دووە پەیا کردووە ئەوانیش تەقریبەن لەگەڵما موافقن لەسەر ئەساسی زانست نەک لەسەر ئەساسی خەیاڵ. هاوڵاتیانی بەڕێز شەوی دووەمیشمان کۆتایی هێنا بۆ شەوی داهاتوو حەزەکەم یەک شتان پێ بڵێم زۆر گرنگە باسی چارەسەری ئەم نەخۆشە ئەکەین. شەوێکی شاد، هیوارم هەمووتان سەلامەت بن، زۆر ڕێز و سپاسم هەیە بۆ ئەم دوو میوانە کە کۆنترۆڵی هەموو تەشخیسی ئەم شارە ئەچێتە دەستی خۆیان و گروپەکەیانەوە، زۆرترین زانیاریمان لێ دەرهێنان بە پرسیاری قورس و سوکەوە. شەوێکی شاد. زۆر سپاس. زۆر زۆر سپاس. بەخێر بێن.